پەرتوخانەی شەپۆلی دەنجی یەکێتی نابینایانی کوردستان هەولێر. ناوی نامیلکە ئادابی کۆمەڵایەتی لە قورئان و سوننەتدا. ناوی نووسەر نەوا محەممەد سەعید. چاپ و بڵاوکردنەوەی نووسینگەی تەفسیر بۆ بڵاوکردنەوە و ڕاگەیاندنی هەولێر. خەت نەوزاد کۆیی. بەریک ئەمین مخلیس. دیزاینی ناوەوەی عەزەدین محەممەد. خوێندنەوەی بێلان عەبدوڕەحمان. کارە دەنجیەکان ڕۆژگار شادی. بەرواری 6/11/2013. پێشەچی الحمد لله الصلاة والسلام على رسول الله محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وسلم. لنێوان هەردوو کەس دوو هاوڕێ دوو کۆمەڵ وا دەخوازێت جۆرە مامەڵەیەک و هەڵسوکەوتێک هەبێ تا ڕەوڕەوەی کاریان بە شێوەیەکی سانا بڕوات بڕێوە. دیارە چۆنەتی مامەڵە و ڕەفتار لەگەڵ یەکتری تەنها خوای دەروون ناس دەیزانێ کە چ مەنهەج و یاسایەکدا بنێ کە جوانکاری تیابێ و مەردوومەکان لێک زویر نەبن و ڕێزی یەکتری بگرن. لەبەر ئەوە بەندە بە ئەرچی سەرشانی خۆی زانی کە هەڵسێ بە ئامادەکردن و هەڵبژاردننی ئادابی سەرەکی کۆمەڵایەتی ئیسلامی بەپێی قورئان و سنەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. بۆی ئەم ئاداب و ڕەفتارە جوان و ڕازاوانەی ئیسلام بەرزەسەی خەڵک بکرێ و زیندوو بکرێتەوە، چونکە لەم ڕۆژگاری ئێستادا زۆر لە مسلمانان ئەم ئادابە ئیسلامیانەیان فرامۆش کردو لە ژیانی ڕۆژانە پیادەی ناکەن کە شێوازی شارستانیەت پیشان دەدات. لە خۆی بەخشندە دەخوازم ئەم بەرهەمە بچووکەم بۆ بکاتە سەدەقەتل جاریە لە گوناها زۆرەکانم خۆش ببێ و نیەت پاچی و خواویستیم پێ ببەخشێ، وام لێ بکات کاری خێر و چاکە ئەنجام بدەم و مەبەستم تەنها ئەو بێت. ئادابی ئیسلامی لە کۆمەڵگا. شێوازی هەڵسوکەوت و ڕەفتار لە نێو کۆمەڵگادا پێناسە و ماهیەت و ناوەڕۆکی گشت ڕێباز و بەرنامە و فیکرە یەک بەدەرەخات. ئیسلامیش کە تاکە بەرنامەی داڕێژرا و بێوێنەیە خاوەن چەند ئاداب و ڕەفتار و خۆڕەوشتێکی شارستانیەتە کە لە هیچ بەرنامەی تر بەرجەستە ناکرێت. ئەم ئاداب و ڕەفتارە کۆمەڵایەتیە ئیسلامیانش کە لە خوارەوە دەیانهێنینە سەر سفرەی باس پێویستە مسلمانان بە گشتی و بێدرێغی و کەم و کورتی لە نێوان خۆیان و کۆمەڵدا پیادەی بکەن و بیسەلمێنن کە تەنها ئیسلامە تاکە بەرنامەی نوێ خواز و شارستانیەت. بەرنامەیەک نییە خۆی دوورە پەرێز کات لە کۆمەلگا و گۆشەنیگا و شک بێتە بەرچاو. ئەم ئاداب و ئاکار و ڕەوشانەی باز دەکرێن بەرنامەی کاری ڕۆژانەی مسلمانانە کە دەبێ و پێویستە پێوەی پابند بیت و ئیسلامێکی جوان پیشان بدات کە خەڵک چاوی لێ بکەن. گەر مسلمان هەموو قورئانی لەبەر بێت با سەحیح بوخاری و مسلیمی لەبەر بێت بەڵام لەگەڵ خەڵکی وتە ناخۆش و قسەڕق بێ هەست بریندارکرد بوو ئازاری دڵی خەڵکی دەدا و ئادابی نەبوو ئەوە ئەم قورئان لەبەرکردن و فەرموندە لەبەرکردنە هیچ سوودێکی نییە، چونکە قورئان و سنت بۆ پیادەکردن هاتوون نەک بۆ خۆ هەڵکێشان و تەنها خوێندنەوە. دیاریشە کە ئیسلام بە جیهان بڵاو بووە بەهۆی ئاکار و ڕەفتاری جوانی بازرگانە مسلمانەکان بوو. ئەکینا خەڵک نەهاتن دیداسەی ئیسلامی بکەن ئینجا مسلمان بن. ئیسلام وتە و کردارە، ڕەوشت و ڕەفتاری جوانە، ڕەچاوکەری هەستەکانە، مافدەری مافەکانە، کەواتە مسلمانیش دەبێ ڕەنگدانەوەی ئەم ئیسلامە بێت و ئادابەکانی جێبەجێ بکات وەک لە خوارەوە باز دەکرێن. یەکەم، ئەدەب و ئاکاری مسلمان لەگەڵ خوادا. دووەم، ئەدەب و ئاکاری مسلمان لەگەر پێغەمبەری خوادا صلی الله عليه وسلم. سەیەم، ئەدەب و ئاکاری مسلمان لەگەڵ دایک و باوکیدا. چوارەم، ئەدەب و ئاکاری مسلمان لەگەڵ خزم و نزیکانیدا. پێنجەم، ئەدەب و ئاکاری مسلمان لە میوانداریدا. شەشەم، ئەدەب و ئاکاری مسلمان لە بەکارهێنانی تەلەفۆن و مۆبایلدا. حەوتەم، ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی ناخواردندا. هەشتەم، ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی خواردنەوەدا. نۆیەم، ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی سڵاوکردندا. دەیەم، ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی مۆڵەت وەرگرتندا. یازدە، ئەدەب و ئاکاری مسلمان لە کۆڵ و مەجلیسدا. دوازدە، ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی قسەکردندا. سێزدە، ئەدەب و ئاکاری مسلمان لە گاڵتە و سوحبەتدا. چواردە، ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی پیرۆزباییدا. پازدە، ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی سەردانی نەخۆشدا. شازدە، ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی پرسە و تەعزیەدا. حەفدە، ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی پژمین و باوەشکدا. ئەدەب و ئاکاری مسلمان لەگەڵ خوادا. دیارە گەر چاکە لەگەڵ یەکێکرا ئەوە ڕێز و ئەدەب بەرامبەر بە چاکەکارەکە دەنوێنرێ، پێویستیشە ڕێز و ئەدەبی بەرامبەر بنوێنرێ. لە هەموو کەسی شایستەتر و پێویستتر کە ڕێز و ئەدەبی بەرامبەر بنوێنرێ خوای بەخشندەیە کە چاکە و بەخشەکانی نایەتە ژماردن. وإن تعدوا نعمة الله لا تحصوه إن الله لغفور رحيم. ئەگەرچی چاکی خودایە بژمێرین لە ژماردنی دوایی نایە.
ئەمە واتاکەی بوو. ئەدەب و ئاکاری بەرزنواندن بەرامبەر بەخوای بەخششکار بم شێوەیە. یەکەم بەندایەتیکردن و پەرستنی. ئەمەش بۆ دێتە دی کە بە تەواوی ملکەچی فەرمانەکانی بیت و بە گەورەی دابنێ و لە هەموو کارێکدا. دیارە پەرستنیش تەنها لە نوێژ و ڕۆژ و عەج و زەکاتی کورت هەڵنەهاتووە، بەڵکو مانە فراوانەکەی پەرستن ئەوەیە کە مرۆڤی مسلمان هەر کارێک ئەنجام دەدات لە کاری ڕۆژانەی، لەگەڵ ماڵ و منداڵی، لەگەڵ هاوڕێکانی، لە کڕین و فرۆشتنی و لە کاری فەرمانبەری و مامۆستایەتی مەبەستی پێی ڕەزامەندی خوا بێت و بە پێی بەرنامە و مەنهەجی شەریعەتی خوا بێت. جاکە پەرستن ئەم مانە فراوان و گشتگیریەی هەبێت ئەوە خوای بەخشندەکردوویەتی مەبەستی بەدیهێنان و هێنانە بوون. وەک دەفەرمێ وما خلقت الجن والإنس إلا ليعبدون، واتە من هەر بۆیە جندۆگە و مرۆم دروست کردوون تا بمپەرستن. شەرعناسانیش ئەم فکرەیان بەم گوتەی گزارش کردووە کە دەڵێن نیەتی پاچی و باشی عادەت و خۆ و نەریت بۆ پەرستن وە دەرچێنێ، کەواتە ناخواردنمان بەمبەستی بەهێز بوون بۆ جێبەجێکردن و پیادەکردنی فەرمانەکانی خوا عیبادەتە. خوێندن و فێرخوازی بەمبەستی خزمەتکردن بە مسلمانان عیبادەتە. جیهاد و خۆبەختکردن لە پێناوی بەرزکردنەوەی دینی خوا عیبادەتە. لابردنی شتێک لە ڕێگا کە ئازار بە مسلمانان بگەێنێ عیبادەتە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمیەتی إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى فمن كانت هجرته إلا الله ورسوله فهجرته إلا ما هجر إلا الله ورسوله ومن كانت هجرته إلا دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلا ما هاجر إليه. بەڕاستی ئەنجامدانی کردەوەکان بەپێی نیەتەکانە، هەر کەسە و بەپێی نیەتی خۆی، و هەر کەسێک کۆچی کردنی بۆ خۆی پێغەمبەرەکەی بێت ئەوە کۆچەکەی بۆ خوا و پێغەمبەرە. هەر کەسێکیش کۆچەکەی بەمبەستی دەستکەوتنی دنیا بێت یا بۆ ئەوەی ژنێک مارە بکات ئەوە کۆچەکەی بۆ ئەو مەبەستەیە کە کۆچی بۆ کردووە. دووەم تاعەت و گوێڕایەلی. گوێڕایەلی خوا بە جێبەجێکردنی فەرمانەکانی و یاسا بەپێزەکانی دێتە دی، هەروەها بە دوورکەوتنەوە لەو کارانەی کە قەدەغەیە و کارە حرام کراوە. هەندێک لە زانایان تاعەت بە بەردەوامبوون لە سەرکاری چاکە و پیادەکردنی بەرنامەی خوا ڕاوە دەکەن. فاستقم كما أمرت. هەروەها خوای گەورە دەفەرمێن إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم تعدون. ئەوانش کە گوتیانە پەروەردگارمان خودایە و لە گفتیان لایەن نەداوە و بەردەوام بوون لە سەرکاری چاکە، فریشتە دێنە لایەن و پێیانەڵێن نەبترسن نەخام بخۆن، مژدەتان لێ بێگەیشتونەتە ئەو باشتەی کە بەڵێنتان پێدراوە. تاعەتی خوا بەڵگەی ڕاستی خۆشەویستنە و سەرپێچی گوناهیش بەڵگەی ناڕاستی خۆشەویستنە. گوتراویشە إن الحب لمن يحب المطيع، ئەو کەسێ یەکێکی خۆش بێ بە گوێی دەکات. خوای بەخشندەش بەڵێنی بە بەندە گوێرایە لە خۆشەویستەکانی داوە کە بەهەشتی ڕازاویان پێ ببەخشێت، وەک دەفەرمێت ومن يطيع الله ورسوله فأولئك مع الذين أنعم الله عليهم من نبيين وصديقين وشهداء وصالحين وحسن الملائكة رفيقا. هر کەسێک بەرفەرمانی خوددا و ئەم پێغەمبەرە بێ دەبێتە هاوڕێی ئەوانەی خوددا چاکەی دەکەن لەگەری. لە ڕێزی پێغەمبەران و خوداپەرستانی ڕاستی و شەهیدان و پیاوچاکان چە هاوڕێیانێکی چاکیش ئەمانن. هەروە دەفەرمێ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. پێیان بڵێ ئێوە ئەگەر خوداتان خۆش دەوێت شوێن من کەون هەتا خوداش خۆشی بوێن و لە گوناهیشتان خۆش بێ. سێیەم شەرمکردن لەخوا. شەرمکردن لەخوا لە گرنگترین پایەی ڕێز و ئەدەبە بەرامبەر بەخوای گەورە. الحەیا شەرم لە زمانەوانیدا مانای پۆشتەیی، هەروەها مانای خۆدەر نەخستن یا ڕازی نەبوونە بە شتێک کە بە پێچەوانەی شەرعی خوایە یا بە ئاشکرا ئەنجام نەدانی سەرپێچی گوناه و تاوان. هەندێک لە زانایان پێناسەی شەرمیان بەوە کردووە کە ڕەوشت و ئاکارێکە بۆ هەسێنان لە کاری ناشیرن و کەمترخەمی نەکردن بەرامبەر بەم خاوەن ماف. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئاماژەی بەوە کردووە کە شەرم خێر و چاکەی بەدواوەیە. عیمڕانی کوڕی حەسین خوای لێ ڕازی بێگوتوێتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمیەتی الحياء لا يأتي إلا بخير. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە فەرمودەیەکدا ڕاوەی حیا شەرمیان خود حیا دەکات و دەفەرمێ استحيوا من الله حق الحياء قلنا إنا نستحي من الله يا رسول الله والحمد لله قال ليس ذلك استحياء من الله حق الحياة أن تحفظ الرأس وما وعي والبطن وما حوي وتذكر الموتى وبلي وما أراد الآخرة وترك الزينة حياة الدنيا
وأسرى الآخرة على الأولى فمن فعل ذلك فقط أستحي من الله حق الحياء. وەک پێویستە لەخوا شەرم بکەن گوتیان ئەی پێغەمبەری خوا سوپاس بخوا ئێمە شەرم لەخواکەین. فەرمووی ئەوها نا، شەرمکردن لەخوا وەک پێویست ئەوەیە کە سرد و چاوت و گوێچکە و زمانت لە گوناهان بپارێزی، زگت و ئەوەی لەگەڵ زگدایە لە گوناهان بیپارێزی، هەروەها یادی مردن و ڕزین بکەیت. ڕۆژی دوایی بووێ و جوانی و ڕازاوی دنیا واز لێبێنێ و بەسەر دنیای هەڵبژێرێ. جا هەر کەسێ ئاوای کرد ئەوە وەک پێویست شەرمی لەخوا کردووە. ئەبولەیسی سەمەرقەندی شەرمی بە دوو جۆرداناوە و گوتێتی شەرم دوو جۆرە، یەکەم شەرمێک لە نێوان خۆت و خەڵکدا، دووەم شەرمێک لە نێوان خۆت و خوادا. شەرمکردن لە نێوان خۆت و خەڵک ئەوەیە چاوت بپارێزی لەو شتانەی کە بۆت حەڵاڵ نییە تەمەشای بکەیت، بەڵام شەرمی نێوان خۆت و خوای گەورە بریتە لە هەستکردن و پێزانین بە بەخشەکانی شەرم بکەیت، سەرپێچی فەرمانەکانی بکەیت. چوارەم شکرانە بژێری لەسەر بەخشەکانی خوا. سوپاسگوزاری و شکرانە بژێری یان بەدڵ یان بە زمان یا بەکردەوە دەردەبڕێ. شکرانە بژێری بەدڵ بریتە لە هەبوونی هەستی خێر و چاکە و نواندن بۆ هەموو خەڵک، چونکە هەموو خەڵک چاو لە دەستی خوان و خۆشەویستترن کەس لای خوا ئەو کەسەیە بۆ چاو لە دەستەکانی سودمەند بێت. شکرانە بژێری بە زمان بریتە لە سوپاس و ستایش کردنی خوا، هەروەها بەردەوام زیکر و پاڕانەوە و تەسبیحات. شکرانە بژێری بەکردەوەش بەوە دێتە دێ کە ئەندامەکانی جەستە لە جێبەجێکردنی فەرمانەکانی خوا بەکاربهێنرێت و سەرپێچی خوای پێ نەکرێت. دیارە شکرانە بژێری نیعمەتی چاو بریتە لە پاراستنی و دانەواندنی لە ئاست ئەو شانەی خوا حرامی کردوون، وەک تەمەشانەکردنی ئافرەتی نامەحرەم و گۆڤارە ڕوت و نیمچە ڕوتەکان و فلیمە بێ ئاپڕۆکان. شکرانە بژێری زمانیش بریتە لە غەیبەت نەکردن و دوو زمانی نەکردن و قسە نەهێنان و نەبردن و تێک نەدانی نێوان دوو کەس و فیتنەیی نەکردن و هەز بریندار نەکردنی خەڵک و تەرق نەکردنەوەیان. شکرانە بژێری هێز و توانەش بریتە لە سەرخستنی چەوساوان و زوڵم نەکردن و خەبات و تێکۆشان لە پێنەی خوا. شکرانە بژێری نیعمەتی دارایی و دەوڵەمەندی بریتە لە یارمەتیدان و کۆمەکی هەژار و نەداران بەبێ منەتکردن و بەچاودادانەوە. خوای گەورەش دەفەرمێ لە ئین شەکەرتم لە ئەزیدەنەکم وە لە ئین کەفەرتم، گەر شکرانە بژێرم بن بۆتان زیاد دەکەم. پێنجەم ڕازیبوون بە قەزە و قەدەری خوا و ئارامگرتن لە کاتی بەڵاو ناخۆشیدا. باشترین وتە سەبارەت بە قەزا و قەدەر فەرموودەکەی پێغەمبەرە صلی الله عليه وسلم کە ئارەستەی ئیبن حەباس دەکات و دەفەرمێ يا غلام إني أعلمك كلمات احفظ الله يحفظك احفظ الله تجده تجاهك إذا سألت فاسأل الله وإن استعنت فاستعن بالله وأعلم أن الأمة لو اجتمعت على أن ينفعك بشيء لن ينفعك بشيء قد كتب الله لك ولئن اجتمعوا على أن يضروك بشيء لن يضروك بشيء قد كتبه الله عليك رفعت أقلام وجفت سعف. کوریژگە چەند وشەیەکت فێر دەکەم. دینی خوا پارێزە خوا دەتپارێزێ، خوا پارێزە خوا بەرەو ڕوود دێ. گەرداوای شتێکت کرد تەنها لە خوا داوا بکە، گەرداوای فریاکەوتن کرد کە بە فریاد بێ تەنها هەواری خوا بکە. بزانە گەر هەموو خەڵک کۆ ببنەوە بیانەوێ سوودێکت پێ ببەخشن کە خوا نەینووسی بێ ناتوانن سوودت پێ ببەخشن، هەروەها هەمووی کۆ ببنەوە بیانەوێ زیانت پێ بگێنن کە خوا نەینووسی بێ ئەو زیانت پێ ناگات. قەڵەمەکان لە نووسین هەڵگیران و پەڕاوەکانیش وشێک بوونەوە، واتە قەزە و قەدەری خوا بڕاوەتەوە، کەواتە بابای مسلمان وەک ئەدەب و ڕێزنوانن بەرامبەر خوای خۆی ڕازیە بە هەرچ شتێک بەسەری بێن کە خوا براندوێتەوە و پاداشتیشی لەسەر وەردەگرێتەوە. هەرگیز ناڕەزایی بەرامبەر بەخوا دەرنابڕێ کە بۆچی ئەم بەڵاو ناخۆشیە بەسەرهێناوە، بەڵکو دڵی بەم ئاەتە داتەوە کە دەفەرمێ وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم الصلاة من ربهم ورحمة وأولئك هم المهتدون. مژدە بدە بەو کەسانەی خۆراگرن ئەو کەسانەی کە تووشی ناخۆشیێک دەبن دەڵێن ئێمەش هەر ئیخواین و هەر بۆ لای ئەو دەچینەوە، خێر و بێر و بەزەیی پەروەردگاریان بۆ دەبارێ و شارەزایان لەڕێی ئەوان. ئەدەب و ئاکاری مسلمان لەگەڵ پێغەمبەری خوادا صلی الله عليه وسلم. دیارە مسلمانی پابند بە دینی خوا و ژیر و لە خواترس هەز بەو پایە و ڕێزەی پێغەمبەرەکات کە لەلایەن خوای گەورە لێنراوە. هەز دەکات پێغەمبەرێکە هەر لە سەرەتای ژیانی تا کۆتا ژیانی خاوەنی ڕەوشت بەرزی و قوربانی دان بووە،
هەردەم بە خەمی ئومەتەکەیەوە بووە کە خۆی بەخشندە لە ئومەتەکەی خۆش بێ و چاوپۆشی لە گوناهەکانیان بکات. جا پێغەمبەرێک خۆی خاوەن شکۆ دەربارەی بفەرمێ وئینەکە لەعەڵا خولوق العەظیم، بەڕاستی تۆ ئاکار و ڕەوشتت زۆر بەرزە. ئەمە گەورەترین بڕوانامە و مەدالیایە بۆ پێغەمبەر صلی الله عەلەیه وسەلەم. پێویستە ڕێزی لێ بژیرێ و ئەدەبی لە بەرامبەردا بنوێنرێت. ڕێزگرتن و ئەدەب نواندنیش فەرمانێکی خوایە کە دەبێ گشت بڕوادارەی پیادەی بکات و پێغەمبەر لە لای خۆشەویست بێت، ئەو پەری خۆشەویستی. هەروەها دەنگی بەسەردا بەرز نەکرێتەوە وەکو خوا جل جلاله دەفەرمێ يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تشهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. أي جلي خاون باوران ناشي دەنگتان دەست بەسەر دەنجی پێغەمبەر کەوێ و دەنجیش هێندە بەرز مەکەن وەک لەگەڵ کێکترا قسە دەکەن کە کارتان لێ پوچەڵ ببێ و خۆتان بە خۆتان ئەزانن. ئەدەب و ڕێزنواندن لە بێرەمبەر پێغەمبەری خوا بەم شێوەیە دەبێت: یەکەم، گوێڕایەلیکردنی پێغەمبەر و شوێنکەوتنی لە گشت کاروبارەکانی دنیا و ئاخرەتدا. خوای گەورە دەفەرمێ يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. گوێڕایەلیکردن و بەرفەرمانی پێغەمبەرە. مسۆگەری بەهەشتە و سەرپێچیکردنیشی مسۆگەری دۆزەخە. وەگل ئەبوو هورەیرە دەجێڕێتەوە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموویەتی كل أمتي يدخلون الجنة إلا من أبي. قيل أو من يأبي يا رسول الله؟ قال من أطاعني دخل الجنة ومن عساني فقد أبي. هەموو ئومەتی من دەستنە بەهەشت مەگەر ئەو کەسەی خۆی نەیەوێ بچێتە بەهەشت. گوتیان ئەی پێغەمبەری خوا چی هەیە ئەیەوێ بچێتە بەهەشت؟ فەرمووی هەر کەسێک گوێرایەلی بە قسەی من بکات و دەچێتە بەهەشت، و هەر کەسێکی سەرپێچی من بکات و بە قسەم نەکات ئەوە نایەوێ بچێتە بەهەشت. سەبارەت بە شوێنکەوتنی پێغەمبەر لە هەموو کاروبارەیە خوای گەورە دەفەرمێت قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. بڵێ گەر بەڕاستی خواتان خۆش دەوێ شوێنی من بکەون، خوا خۆشتانی دەوێ و لە گوناهیشتان خۆش دەبێ. دووەم، هیچ کەس هێندەی پێغەمبەری ئازیز خۆش نەویسترێ و تەنیا دایک و باوکیش، واتە خۆشەویستی پێغەمبەری نازدار پێش خۆشەویستی دایک و باوک و هەموو کەسێکە. وەک خۆی صلی الله عليه وسلم دەفەرمێ والذي نفسي بيده لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من ولده ووالده واللسان أجمعين. سوێن بەو کەسەی گیانی منی بەدەستە ئیمانی هیچ کامێکتان تەواو نابێ هەتا منی لە منداڵ و باوک و هەموو خەڵک خۆشتر نەوێن، کەواتە ئەو کەسەی پێغەمبەری صلی الله عليه وسلم وەک پێویست خۆشنەوێ ئەوە ئیمانی تەواو نییە و دەبێت چاو بەخۆی دابەخشێنێتەوە. سێیەم، هیچ کەس بە سەردار و پێشەوە و ڕابەر و سەرکردەی ڕاستەقینە دانەنرێ جگە لە پێغەمبەر، چونکە خوای ئەوی هەڵبژاردووە و ئەم نازناوەی هەر لە خۆی ناوە. خوای گەورە فەرمێ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخرة وذكر الله كثيرا. بێگومان پێغەمبەری خوددا سەرمەشقی چاکە بۆ ئێوە و بۆ هەر کەسێک کە بە خوددا و ڕۆژی سەلا هیوادارە و هەر خەریکی یاری خوایە. چوارەم، ڕازیبوون و ملکەچی هەر حکمێک و بڕیارێک کە پێغەمبەری خوا بڕانیوێتەوە وەک خوا دەفەرمێ فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. نەخێر وانییە کە خۆیان بە باوەڕدار پیشان دەدەن، سوێن بە پەروەردگارت بڕوادار نین تا تۆ نەکەنە دادوەر لە هەر ئاژاو و دووبەرێکێکی دنیاوانیاندا، لە پاشان هەز نەکەن لە دەرونیاندا بە هیچ بێزاریەک لەو بڕیارەی تۆ داوتە و ملکەچ نەکەن بە ملکەچێکی تەواو. ئەو حەکم و یاسایە تا ڕۆژی دوایی بەردەوامە، بۆیە هەر کێشە و گرفتێک بێتە پێشەوە دەبێ بۆ قورئان و فەرمودەکانی پێغەمبەر بگەڕێنرێتەوە، نەک بۆ یاسای دەستکردی مرۆڤی عەقڵ سنووردار. خوای گەورە دەفەرمێ فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول. گەر لە شتێک ناکۆک بوون و کێشە هاتە پێشەوە ئەوە بۆ حکمی خوا و پێغەمبەر بگەڕێنەوە. پێنجەم، خۆشویستن و دۆستایەتی کردنی ئەو کەسانەی پێغەمبەری خوا خۆشی دەوێن، هەروەها خۆشنەویستن و دۆستایەتی نەکردنی ئەو کەسانەی پێغەمبەر خۆشی ناوێن و ناحەزە پێیان، هەروەها دڵخۆش نبوون بەو شتانەی پێغەمبەر پێی دڵخۆش بوو و حەز نەکردن بەو شتانەی حەزی پێ نەکردووە. بۆیە فەرمیەتی فإذا نهيتكم عن شيء فاجتنبوه وإذا أمرتكم بأمر فأتوا منه ما أستطعتم. گەر لە شتێک قەدەغەمکردن لێی دوورکەونەوە، گەر فەرمانم بەکارێکیش کرد بیکەن، ئەوە بەپێی تواناتان جێبەجێ بکەن. شەش، هەر کاتێ ناوی پێغەمبەر هات دەبێ بگوترێ صلی الله عليه وسلم،
چکە خوای بەرز و مەزن فەرمانی کردووە سڵاواتی بۆ بنرێنرێت وەک دەفەرمێ إن الله والملائكة يصلون على نبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما خوا مەلائیکەتەکانی سەڵاوات ئەدەن لەسەر پێغەمبەر ئەی کەسانی بڕواتان هێناوە سەڵاواتی لەسەر بدەن و سەلامی لێ بکەن بە سەلام لێکردنێکی گرنگ دیارە سەڵاواتی خوا لەسەر پێغەمبەر وەسف و سەنا و باسکردنیەتی بە چاکە لەناو کۆمەڵی هەرزە بەرزی مەلائیکەدا سەڵاواتی مەلائیکە نزاکردنیانە بووی لەلای خوا هەفتم زیندووکردنەوەی سونەتەکانی پێغەمبەر وەک ڕیش و سیواک و هاوشێوەکان و گەیاندنی بانگەوازەکەی بە خەڵک هەروە خۆ دوورخستنەوە لەو شتانەی کە ئەو لە دیندا کردووە خوا دەفەرمێ وما ئاتاکم الرەسوول فەخوزوه وما نەهاکم عنه فانتهوا ئەوەی پێغەمبەر هێناویەتی لە حکم و یاسا و ئاکاری جوان وەریگرن و جێبەجێ بکەن ئەو شتانەی کە لێتان قەدەغە دەکات مەیکەن و وازی لێ بهێنن خۆیشی صلی الله عليه وسلم دەفەرمێت عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين والمهدين حظوا عليها بنواجس وإياكم ومحدثات والأمور فإن كل بدعة ضلالة دەست بە ڕێباز و سنەتمەوە بگرن هەروە دەست بە ڕێ و شوێنی خەلیفە ڕاستەکانم بگرن بە ددانەکان بیگرن نەکەن لە کاروباری دیندا شتدا بهێنن چونکە هەموو شتێک داهێنانێک لە دین و گۆمڕایی سەر لێشێواویە خاتو عائیشە گوتیەتی پێغەمبەری خوا فەرمیەتی من ئەحدەث فی ئەمرنا هذا ما ليس منه فهو رد هەر کەسێ لەم کارەی دینمان شتێک دابهێنێ کە لە دینەکەدا نەبێت ئەوە ئەو شتە داهێنراوە و قبوڵ نییە و ڕەت دەکرێتەوە هەشتم لە کاتی سەردانیکردنی لە قەبرەکە و مزگەوتەکەی نابێ دەنگ بەرز بکرێتەوە و ژاوەژاو دەنگ بکرێن بەڵکو دەبێ بە ئەدەب و ڕێزەوە بە دەنگێکی نزم و سەلامی لێ بکرێ خوای گەورە دەفەرمێ يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق الصوت النبي ولا تشهروا له بالقول كالجهر بعضكم لبعض ئەیگەلی خاوەن باوەڕان ناشێ دەنگتان بەسەر دەنجی پێغەمبەرکەوێ دەنجیش هێندە بەرز مەکەن وەک لەگەڵ یەکتردا قسە دەکەن کە کاتان نێ پوچەڵ بوێ و خۆتان بە خۆتان نەزانن ئەدەب و ئاکاری موسڵمان لەگەڵ دایک و باوچیدا شاراوەنیە دایک و باوک بۆ پێگەیاندنی ڕۆڵەکانیان شەون و خۆنیکردن و لە پێناو بەرژەوەندەکانیان چەندەها زەحمەت و ناخۆشی و هەمووحانات دێتە ڕێگەیان هەروەها بەتەن سۆز و خۆشەویستی ڕۆڵەکانیانەوە دێن بە تایبەت دایکی بەسۆز کە زەحمەت و ئازار زۆر دەبینێ بۆ پەروەردەکردنی منداڵەکانی لە بەرامبەر ئەم معاناتەش تەنها خوای گەورە پاداشتی شایستەی خۆی دەداتەوە جا لە بەرامبەر چاکەکانی دایک و باوک پێویستە ڕۆڵەکان مۆفادار و بە ئەمەد بن و چاکەکار بن لەگەڵیاندا و فرمانیەکانیان نەفۆتێنن خوای گەورە دەفەرمێ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا پەروەردگارت فەرمانیدا جگە لەو کەسی دێ مەیپەرستن سەبارەت بە دایک و باوکیش چاکە بکەن ووصينا الإنسان بوالديه حسنا ئێمە مرۆڤمان ڕاستپات لەگەڵ دایک و بابی خۆی چاکە بکات چاکەکاری لەگەڵ دایک و باوک بە گوێرەی ئەم ئاداب و ئاکارانەی خوارەوە دێتە دی یەکەم گوێڕایەلیکردنیان لە چاکەدا گوێڕایەلی دایک و باوک لە خۆشەویستیەوە سەرچاوە دەگیرێت هیچ شتێک لای دایک و باوک ئەوەندە زەحمەت نییە هێندەی سەرپێچی و گوێڕایەلی نەکردنی ڕۆڵەکانیان گەر ئەمەش دەبێتە ئازاردانی دڵیان و ڕۆڵەکانیان دەبنە حاق واتە ئازاردەری دڵی دایک و باوک کە لە گوناها گەورەکانە عن عبد الله عمرو بن عاص قال رسول الله صلى الله عليه وسلم الكبائر الإشراك بالله وحقوق الوالدين وقتل النفس واليمين الغموس گوناها گەورەکان بریتین لە هاوبەشدانان بۆ خوا ئازاردان و سەرپێچی دایک و باوک کوشتنی کەسێک بە ناحەق سوێندی بەدرۆ لەم فەرموودەیەدا دوای هاوڵ بڕیاردان بۆ خوا ئازاردان و سەرپێچی دایک و باوک بە گوناها گەورەکان دانراوە بەڵام گوێڕایەلیکردنی دایک و باوک دەبێت لە چاکەکاریدا بێ نەک لە گوناه و تاوان چونکە لا طاعة لبشر في معصية الله إنما طاعة في المعروف لەسەر پێچیکردنی فەرمانەکانی خوا نابێ بەگوێی هیچ کەسێ بکرێ بەڵکو بەگوێکردن لە چاکەکردنە جاکاتێک دایک و باوک داوا لە ڕۆڵەکانیان بکەن هاوڵ بۆ خوا بڕیاردنن یا تاوانێ بکەن نابێت گوێڕایەلیان بکەن بەڵام دەبێت چاکەیان لەگەڵدا بکەن وە خوای گەورە دەفەرمێ وإن جاهداك على أن تشرك به ما ليس لك به علم فلا تطعمها وصاحبها في الدنيا والمعروفة ئەگەری جیهانیان دای شتێی بکەی بە شەریکم کە خۆت هیچی لێ نازانی فەرمانیان بەجێ مەهێنە لە دنیادا بەخۆشی لەگەڵیانە بژی ئەو چاکەکردنەی کە خوای گەورە لە مایەتە باسیەکە
دەبێ بەردەوام بێت و نابێت توندوتیژیان لەگەڵدا بکرێ بە بەهانەی ئەوەی مشریکن بەڵکو دەبێ ڕۆڵەکان جەخت لەسەر مسلمان بوونیان بکەن ئەمەش بەکردەوەی جوان و زمان شیرینی و نەرمونیانی دەبێت لە سەحیحدا هاتووە لە عەبدوڵای کوڕی مەسعودەوە کە گوتوویەتی سأل النبي صلى الله عليه وسلم أي العمل أحب الله تعالى قال الصلاة على وقتها قلت ثم أي قال بر الوالدين قلت ثم أي قال جهاد في سبيل الله دەڵێ پرسیارم لە پێغەمبەری خوا کرد خوا چ کردەوەیەکی پێخۆشە ئەویش فەرمووی نوێژکردن لە کاتی خۆیدا گوتم پاشان چی دێ فەرمووی چاکەنواندن لەگەڵ دایک و باوکدا گوتم پاشان چی دێ گوتی خەبات و تێکۆشان لە پێناوی خوا نابێ گوێڕایلیان بکرێت لە بەشودانی بەزۆر و ژنهێنانی بەزۆر کە کچ و کۆر پێرازینن یان نابێ بە قسەی ئەوان پیا و خێزانەکەی تەلاق بدەن ئەوە تا سەبارەت بە مەسەلەیە پرسیار لە عومەری کوڕی خەتاب کرا خوای لێ ڕازی بێ گەر باوکێک بە کوڕەکەی گوت هاوسەرەکەی تەلاق بدات ئیمامی عومەر فەرمووی تەلاقی نەدات چونکە گوێڕایلی لە چاکەکاریدا دەبێت دووەم نابێ بەرامبەر دایک و باوک ناڕەزایی و وەرزبوون دەرببڕێ کە داوای شتێک لە ڕۆڵەکان دەکەن خوای گەورەش دەفەرمێ فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما هەرگیز ئۆفیشیان پێ مەڵێن و تیان مەخڕەوە بە زمانی خۆش بیان دوێنە کەواتە لە کاتی داواکردنی هەر شتێکیان دەبێ بە زمانێکی شیرین و قسەی جوان وەڵامی داواکاریەکانیان بدرێتەوە ئەمەش فەرمانی خوای گەورەیە هەروەها لە کاتی داواکاریان وشەی ئۆف کە نیشانی ناڕەزاییە لە بەرامبەریان نەکرێ نابێ ڕۆڵەکان دەنجیان بەسەر دایک و باوکیان بەرز بکەنەوە و نابێ بە سوک سەیر بکرێن و بیر و بۆچوونیان بەکەم بگیرێ بە تایبەتی گەردایک و باوک نەخوێندەوار بوون لە کاتی ڕوونکردنەوەی شتێکدا یان ڕوون نەکردنەوەی دین دەبێ بە شێوازێکی جوان بە سۆز و میهرەبانی بۆیان ڕوون بکرێتەوە هەروەها دەبێ باڵی ملکەچی و سۆزیان بۆ ڕابخێن و دوعای خێریان بۆ بکەین وە خوای گەورە دەفەرمێ واخفض لهما جناح الذل من رحمتي وقل رب ارحمهما كما ربياني صغيرا بەبێ فیزی بیان خەنە ژێرباڵی بەزێی و بڵێ ئەی پەروەردگارم وەکو ئەمان منیان بەشلچی پێگەیان تۆش بۆ بەر بەزەیی خۆتیان بێخە دوعاکردن بۆیان لە دوای مردنیان سوودیان پێدەگات و پلەیان لە باش بەرزەکاتەوە وەک پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێت إن الله عز وجل ليرفع الدرجة للعبد الصالح في الجنة فيقول يا رب إني لي هذه فيقول باستغفار ولدك لك خوای گەورە لە بەهەش پلەی بەندەی چاک بەرز دەکاتەوە ئەویش دەڵێ ئەی پەروەردگارم ئەم پلەیەم لەکوێ بوو ئەویش دەفەرمێ بەهۆی داوای لێخۆشبوونی کوڕەکەتە بۆتەوە هەر کەسێکی لە کاتی زیندوی داوک و باوکیدا نەیتوانی بێ چاکەیان لەگەڵدا بکە با لە دوای مردنیان چاکەیان لەگەڵدا بکات ئەویش بە پاڕانەوە لەگەڵ خوای گەورە دەبێت کە لە گوناهیان خۆش بێت سێیەم لە ئادابی چاکەکردن لەگەڵ دایک و باوک ئەوەیە پەیمان و وەسیەتنامە و ڕاستپاردەیان جێبەجێ بکرێ گەرتاوان و گوناه نەبوو هەروەها ڕێزی هاوڕێکانیان لە دوای مردنیان بگیرێ و سەردانیان بکرێ پێغەمبەری صلی الله عليه وسلم دەفەرمێ إن أبرأ بر صلة والد أهل ود أبيه باشترین چاکە ئەوەیە کوڕ هەمووشەی برادەر و دۆستانی بکات و ڕێزیان بگرێ لە فەرمودەیەکی تردا هاتووە عن مالك بن ربيعة الساعدي قال بينما نحج جلوس عند رسول الله صلى الله عليه وسلم إذ جاء رجل من بني سلمة فقال يا رسول الله هل بقي من بر أبي شيء بعد موتهما فقال نعم الصلاة عليهما واستغفار لهما وانفاز وعدهما من بعدهما وصلة رحمة التي لا توصل إلا بهما وإكرام صديقهما چوارم دەبێ ڕۆڵەکان لە بەردەم دایک و باوکیدا بە شێوەیەکی جوان و لایەق و ڕێکدا بنیشن و خۆیان دوورخەنەوە لە بێ موبالاتی وە قاز درێژکردن و قاز لەسەر قازدانان و دەست هەڵبڕین و بەرامبەریان نابێ لە بەردەم ئەواندا ڕۆڵەکان پاڵ بکەون یان خۆیان ڕوود بکەنەوە یان بە قاقا پێ بکەنن نابێ لە کاتی ڕۆیشتندا پێش باوک بکەون نابێ لە پێش ئەودادا بنیشن نابێ بە ناوی خۆیان بانگ بکرێن وەک لە فەرمودەی پێغەمبەر دەهاتووە عن أبي هريرة النبي صلى الله عليه وسلم رأى رجلا مع غلام فقال للغلام من هذا قال أبي قال فلا تمشي أمامه ولا تستسب له ولا تجلس قبله ولا أطحى باسمه پێنجەم پێویستە لە کاروباریاندا یارمەتیان بدرێ و شتیان بۆ هەڵبگیرێ چونکە زۆر ناشرین و بێڕێزیە گەر لەگەڵ باوک و بەڕێگادا بڕۆی باوک شت هەڵبگرێ و کوڕ بەدەست بەتاڵی بڕوات بەوی چی هەڵنەگرێ هەروە کچیش بە هەمان شێوە لە ڕێک و پێکردنی ماڵدا دەبێ یارمەتی دایکی بدات شەشەم دەبێ سومعی دایک و باوک بپارێزرێ و ئەمەش بۆ دێتە دی کە ڕۆڵەکان زیان بە خەڵک نەگەێن و خراپەکار نەبن لەگەڵیاندا تاوەکو خەڵکیش بەرپەچی خراپەکانیان نەدەنەوە بە جنێودان و دڵبریندارکردن نابێت جنێو بە دایک و باوک بدرێت کە لە گوناهە گەورەکانە جنێودان بە دایک و باوک بەوە دەبێن کە تۆ جنێو بە دایک و باوکی دژەکەت بدەیت
ئەویش جنێو بە دایک و باوکی تۆ داتەوە. وەک پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێ من الكبائر شتم الرجل ودية قالوا يا رسول الله وهل يشتم الرجل ودية قال نعم يصب أبا رجل فيصب أباه ويصب أمه. لقناها قوري كان أوي مرۆڤ جنێو بە دایک و باوکی بدات. گوتیان ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کەس هەیە جنێو بە دایک و باوکی بدات؟ فەرمووی بەڵێ. ئەو کەسەی جنێو بە باوکی بەرامبەرەکەی دەدات ئەویش جنێو بە باوکی ئەو دەدات، هەروە جنێو بە دایکی دەدات ئەویش جنێو بە دایکی ئەو دەدات. تێبینی لەگەڵ باسکردنی ئەدەب لەگەڵ دایک و باوکاندا هەندێک لە پاداشی چاکەکاری لەگەڵ دایک و باوک و هەندێک لە سزاکانی خراپەکانیان دەکەین. یەکەم پاداشتەکان بە پلەی یەکەم دەبێت چاکە لەگەڵ دایی بکرێ چونکە بەهەش لە ژێر پێیەوە و دەست دەکەوێت. ڕووی ئیمام ئەحمەد عن المقدام بن معد يكرب عن النبي صلى الله عليه وسلم قال إن الله يوصيكم بأمهاتكم إن الله يوصيكم بأمهاتكم إن الله يوصيكم بأمهاتكم إن الله يوصيكم بآبائكم إن الله يوصيكم بأقرابي فالأقراب. دوم دایک و باوک سەرچاوەی بەهەشت و دۆزەخن. ڕەزامەندی خوای گەورە بە ڕەزامەندی ئەوانەوە بەسراوەتەوە وەک لە فەرمودەیەک داهاتوە. روي ابن ماجه عن أبي أمامة عن رجل قال يا رسول الله ما حق الوالدين على ولدها قال هما جنتك ونارك. وروي الترمذي عن أبي عمر بن عاص أن رسول الله قال رضا رب في رضا والد وسخط ربي في سخط الوالد. سيم للدنيا دا بركة دكوي تتمن وسو رزقها وك بيغمبري خوا صلى الله عليه وسلم دا فرمي من سرة أن يمود له في حمره ويزداد في رزقه فليبر ولده وليصل رحمه. سوارم تاكا كردن لقل دايك دبيت ما يسرينوي قناه تاوان. يا رسول الله إني أصبت ضبا عظيما فهل لي من توبة؟ فقال هل لك من أم؟ قال لا. قال هل لك من خالة؟ قال نعم. قال فبرها. ابن عمر پیاوێکاتە لای پێغەمبەر صلی الله عليه وسلم گوتی ئەی پێغەمبەری خوا گوناهێکی گەورەم کردووە ئایا بۆم هەیە تەوبە بکەم؟ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی دایکت ماوە؟ گوتی نەخێر. فەرمووی خوشتی دایکت ماوە؟ گوتی بەڵێ. فەرمووی کەواتە چاکە لەگەڵ ئەودا بکە. دووەم سزاکان. یەکەم ئازاردانی دڵی دایک و باوک لە گوناهە گەورەکانە و دەبێتە مای خەشمی خوا و تەمەشانەکردن بە چاوی ڕەحمەت لە ڕۆژی قیامەتدا. هەروە هۆیەکەی بۆ نەچوونە بەهەشت. لصحيح بخاري مسلم دهاتوا عن أبي بكر قال قال رسول الله صلى الله عليه وسلم ألا أنبئكم بأكبر الكبائر؟ قلنا بلى يا رسول الله. قال الإشراك بالله وعقوق الوالدين. وكان متكئا فجلس فقال ألا وقول زور. هروا بيغمر خاص صلى الله عليه وسلم دفرمي ثلاثة لا ينظر إليهم يوم القيامة حاق الوالدية والمرة مترجلة الديوز وثلاثة لا يدخلون الجنة العاق والديه ومدمن الخمر والمنانة بما أعطى. دوم آزار دەری دایک و باوک لە دنیادا تۆڵە و سزای لێ دەسەندرێتەوە بۆ ڕۆژی قیامەت و دوان ئاخرێ. وەک پێغەمبەری خوا فەرمێتی كل الذنوب يؤخر الله ما شاء منها إلا يوم القيامة إلا عقوق الوالدين فإن الله يجعله لصاحبه في الحياة الدنيا قبل الموت. خوا سزای هەموو گوناهەیە ئەوەی حەز بکات بۆ ڕۆژی دوای دەخان تەنها ئازادانی دایک و باوک نەبێ. خوا لە دنیا بەر لە مردنی بابای ئازاردەری دایک و باوک سزای دات. کەواتە مسلمانی بەڕێز زۆر ئاگادار بە و زۆر بترسێ زۆر هۆشیار بە نەکەی دڵی دایک و باوکت بڕەنجێنی و ئازاریان بدەیت. ئەگیناوە بەر هەرەشەکان دەکەی و ڕەنجەڕۆ دەبێت. نوێژ و ڕۆژوەکانت دەدات نادەن و چاکەکان بەتاڵ دەبنەوە. لە دنیاش لەگەڵ دایک و باوکت مەت چۆن ڕافتار بکەین تۆش ئاوا لەگەڵ دەکرێتەوە. ئەدەب و ئاکاری مسلمان لە بەکارهێنانی لەلەفۆن و مۆبایلدا گوێچکە بەخشێکی هەستیار و گرینگە کە خوا بە بەندەی خۆی بەخشیوە. ئەم دەستگایش دەبێت لە گوێبیستی شتی خراپ و نابەجێ بیپارێزین و نەهێڵین بە بیستنی قسەی ناژیرن و نابەجێ و حەرام ببێتە شایەت و بەڵگە لەسەرمان لە ڕۆژی دواییدا. دیارە تەلەفۆن و مۆبایل لە ڕۆژگاری ئەمڕۆماندا بۆتە پێویستیەکی بەڵگە نەویست کە دەبێت بە شێوەیەکی دروست و بەجێ بەکاربهێنرێ کە کاریگەری خراپی لەسەر کۆمەڵگە نەبێت. جا هەندی ئاداب و ئاکاری ڕەوشت هەیە بۆ بەکارهێنانی تەلەفۆن و مۆبایل کە پێویستە مرۆڤی مسلمانی ڕاستەقینە پابەندی بێت و جێبەجێ بکات کە ئەمانن. یەکەم کە تەلەفۆن دەکەی دەڵێی ئەلو سەلام عەلەیکوم من فلانم ئینجا چاکوچۆنی دەکەیت. دووەم ڕەچاوکردنی بارودۆخی ئەو کەسانەی کە پەیوەندیان پێوە دەکەیت نابێ لە کاتی نووستن و کاتی کارکردن و بێت وەک کاتی بەیانیەکی زوو یا لە شەوی درەنگ وەخت یا کاتێک کە دەزانی وەختەکە بەختی نوێژە تەلەفۆن بکەیت. سێم
لە کاتی تەلەفۆنکردندا درێژە بە قسە نەدەیت و تەلەفۆنەکە مەشغوڵ نەکەیت. لەوانەیە خەڵکانێک هەبن بیانەوێ پەیوەندیت پێوە بکەن یان بیانەوێ پەیوەندی بەو کەسانەوە بکەن کە تەلەفۆنیان بۆ دەکەیت. چوارەم، بۆ حاڵەتی پێویست نەبێت تەلەفۆن نەکەیت، وەک سەردانی نەخۆشێک یان خێر و چاکەیەک یان قسەیەکی گرنگ. هەروە تەلەفۆن نەکەیتە ئامێرێکی گاڵتە و سوحبەتکاری یان هەراسانکردنی خەڵک. پێنجەم، لە کاتی لە ئاودەستی وەڵامی مۆبایل مەدەوە، چونکە شوێنێکە شیاوی قسەکردن نییە. شەشەم، بۆ پێویستی نەبێت لە شوێنە گشتیەکان وەک ناوپاس و ڕیم و تومبێڵ و ڕێگە و قوتابخانە و نەخۆشخانەکان مۆبایل بەکارمەهێنە. حوتەم، ئەو مۆبایلانەی کامیرایان تێدایە نابێ بەبێ مۆڵەتی هیچ کەسێ وێنە بگیرێ، نابێ وێنەی ئافرەتەن بگیرێ کە دوایی وەکەرەشە بەرامبەر بە کەسانیان بەکاریان دێنن، هەرچەندە ئەمە لە ڕەوشتی مسلمانی پابند بە دینی خوا ناوەشێتەوە. هەشتم، لەسەر دایک و باوکانی هۆشیار بە دینی خوا کوڕ و کچانیان لەم ئامێرە ئاگادار بکەنەوە و لایەنە خراپ و باشەکانیان بۆ ڕوون بکەنەوە و ڕێنماییان بکەن کە بۆ چ شتێ بەکاری بهێنن و بۆ چ شتێ بەکاری نەهێنن. ئەدەب و ئاکاری مسلمان لە میوانداریدا. ڕێزگرتنی میمان لەو فرمانانەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم داکۆکی لێ کردووە، لەگەڵ ئیمان بەخوا و ڕۆژی دوایی جوود کردووە، وەک دەفەرمێ من کان یؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه. هەر کەسێ بڕوای بەخوا و بە ڕۆژی دوایی هەیە با ڕێزی میوانەکەی بگرێت. میوانداریش چەند ئاداب و ئاکارێکی هەیە پێویستە بابای مسلمان پیارەی بکات. یەکەم، پێویستی و داواکاریەکانی میوان بەوپەڕی دڵخۆشیەوە بەجێبهێنرێ. دووەم، پێشوازی لە میوان بکرێ و بەڕووێکی گەش و خەندەوە و بە خێراتنی بکرێ. هەروەها لە شوێنێکی گونجاو و لەباردا بنرێ و شوێنی ئاودەستی پێنیشان بدرێ. بۆ نووسن و لە خەواڵسان کاتی دیاریکراودا بندرێ. گەرماڵ گونجاو نەبوو، ماڵەکە گچکە و تەسک بوو، ئەو کاتە دەکرێت لە ئوتێل ژووری بۆ تەرخان بکرێ و بەکرێ بگیرێ. بابای میوانیش نابێت لە دڵی خۆی بگرێ کە لە ئوتێل ژووری بۆ گیراوە، چونکە هەموو کارێک بە پێیتوانە و گونجانە. لا يكلف الله نفسا إلا وسعها، نەک سەغڵەتی و زەحمەتی. لە ئیسلامیشدا نابێ مرۆڤ زیان نە بە خۆی نە بە خەڵکی تر بگەێنێ، لا ضەڕ ولا ضیرار. سێیەم، بابای میوان گەر لە ماڵی هاوڕێکەی مایەوە پێویستە لەگەڵ بابای میواندار کاتی دەرچوونی دیاری بکات و لەگەلی لە ماڵ بچێتە دەرەوە. دیاریکردنی کاتیش بۆ ئەوەیە تا میواندار لە کاتی خۆی دوانەخرێ. هەروە کاتی هاتنەوەی ماڵیش دیاری بکەن، نەبادە بابای میوان پێش میواندار بچێتەوە ماڵ. چوارەم، لە ئەدەب و ئاکاری مسلمان نییە کە بابای میوان بەبێ ئیزن و مۆڵەتی خاوەن ماڵ لە ماڵ دەربچێت، وە شتێکی جوان نییە خاوەن ماڵ بچێتە ژووری میوان کەچی بابای میوان بەبێ ئاگاداری ئەو دەرچوو بێت. پێنجەم، بابای میوان لە 3 ڕۆژ زیاتر نەمێنێتەوە و نەبادا ببێتە مای بارگرانی و لە کارکردنی خاوەن ماڵ. پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ الضیافة 3 أيام فما زاد فصدقه. میوانداری 3 ڕۆژە گەر لەوە زیاتر بێت ئەوە خێرە، مەگەر خاوەن ماڵ سوور بێت لەسەر زیاتر بمانەوەی میوان. شەشەم، نابێ خاوەن ماڵ ئیش بە میوان بکات، چونکە دەبێتە مای زەحمەت و ناخۆشی بۆ میوان. هەروە ئەمە ڕێز و ئەدەب نییە بەرامبەر بە میوان، هەروە کارێکی ناجوامێرانەیە. حوتەم، لە ئەدەب و ڕێزگرتنی میوان ئەوەیە کە بەو شێوازە قسەی لەگەڵ بکرێ کە دڵی پێی خۆش بێت. هەروە خۆشحاڵی بەهاتنی دەرببڕێ و لە حاڵ و ئەحواڵی کەسوکاری پرسیار بکرێ. هەروە لە بەردەمی میوان نابێ باسی دەستکورتی و نەداری بکرێ، یان لە بەردەمی ئەودا نابێ خۆ لە منداڵ تووڕە بکرێ یان لە منداڵ بدرێ، نەبادە بە گومانی خۆش نەهاتنی ئەو لێک بداتەوە. هەشتم، ڕێزگرتنی میوان لەیان خواردنەوە بە پێی دارایی و هەبوویەوە، نابێ لە توانە بەدەر خواردنی بۆ ئامادە بکرێ کە خاوەن ماڵ لەسەری قەرزار بێتەوە، چونکە ئەسڵی مەبەست ڕووخۆشی و گفتار جوانیە. لە ئیمامی ئەوزاعی یان پرسی ڕێزگرتنی میوان چییە؟ ئەویش گوتی ڕووخۆشی و قسەخۆشی. بەڵام گەر خاوەن ماڵ دارا بوو با خواردنی باش بۆ میوان ئامادە بکات بەبێ زیادەڕەوی کردن. نۆیەم، لە کاتی ناخواردن نابێ خاوەن ماڵ پێش میوان دەست لە ناخواردن هەڵبگرێ، چونکە میوانەکە شەرمدای دەگرێ و ئەویش دەست هەڵدەگرێ کە هێشتا تێر نەبووە. گەر خاوەن ماڵ زووتر تێر بوو باخۆی بە کەوچکەکەیەوە بخافلێنێ کە میوانەکە هەست بکات ئەو بەردەوامە لە ناخواردن. هەروەها دەبێ خاوەن ماڵ ئاگاداری میوان بێ خواردنی بۆ تێ بکات، نەبادا ئەو کەسە شەرم بکات، وەک لە فەرموودەی پێغەمبەردا صلی الله علیه وسلم داهاتووە کە ئیبن عومەر گوتیەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمیەتی إذا وضعت مائدة فلا يقوم رجل حتى ترفع مائدة ولا يرفع يده وإن شبع حتى يرفع قوم وليعذر فإن الرجل يخجل الجليس فيقبض يده وعسى أن يكون له في الطعام حاجة. واتا
گەر سفرەی نان ڕاخرا با هیچ کەسێک هەڵنەسێ هەتا سفرەکە هەڵدەگرێ، با دەست لە نان هەڵنەگرێ ئەگەرچی تێریش ببێ، هەتا میوانەکان لە خواردن دەبنەوە. با لە خواردنەکە کەمێک زیاتر بخوات، چکە بە دەست هەڵگرتنی ئەو کەسە کە لە تەنیشتی دانیشتووە بە شەرمدا دەخات و ئەویش دەست دەکێشێتەوە کە ڕەنگە هێشتا ماویەتی تێر بێ. دا پێش ناخواردن و لە کاتی ناخواردن باسی شتیوانە کرێ کە میوان پێی ناخۆشە و بێزی لێ بێتەوە و ئارەزوی پێدەگیرێ، وەک بازنەکردنی نەخۆشی، ڕشانەوە، مشک و جورت. 11 هەروە لە ڕێزگرتنی میوان ئەوەیە کە بە خۆشحاڵیەوە بە گوتەی شیرن بەڕێ بکرێ و داوای گردنازایی لێ بکرێ لە هەبوونی کەمتەر خەمی. ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی ناخواردندا. لە کاتی ناخواردن چەند ڕەفتارێکەیە ئیسلام داینەوە کە پێویستە بۆ منداڵ و گەورە و پیادەی بکەن. یەکەم شوشتنی دەستەکانی پێش ناخواردن، وەک پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمیەتی بەرەکەت الطعام الوضوء قبله وضوء بعده، بەرەکەتی خواردن لەوەیدایە کە لە پێش ناخواردن دەست بشۆردرێ و لە دوای ناخواردنیش دەست بشۆردرێتەوە. هەروەها ئەنەس دەڵێ گوێم لە پێغەمبەری خوا بوو صلی الله عليه وسلم دەیفەرموو من أحب أن يكثر الله خير بيته فليتوضأ إذا حضر غزاء وإذا رفع. هەر کەسێک پێی خۆشە خێر و بەرەکەتی ماڵەکەی زۆر بێ با دەستنوێش هەڵگرێ مەبەستی دەست شوشتنە گەر خواردنەکەی بۆ ئامادەکرا و کە هەڵگیراش. دووەم ناوی خواهێنان لە کاتی دەستکردن بە خواردندا. ئەمەش وەک پێغەمبەر فەرمانی کردووە صلی الله عليه وسلم کە خاتو عائیشە ڕەزای خوای لێبێ گوتێتی پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمیەتی إذا أكل أحدكم فليذكر اسم الله تعالى فإني ناسي أن يذكر اسم الله تعالى في أوله فليقل بسم الله أوله وآخره. واتا أجر يجيك لأيوة خواردني خوارد بناوي خوا بيني وبلي بسم الله. أجر لسرتا ولا بيري تناوي خوا بيني بابلي بسم الله أوله وآخره. واتا بناوي خوا لسرتا خواردن كتا يكين. إمامي أحمد وغيري أويش دجيرنوا النبي صلى الله عليه وسلم إذا أكل وشرب الله قال الحمد لله الذي أطعنا وسقانا وجعلنا المسلمين. گەر پێغەمبەر خواردنێکی بخواردەیە یان شلەیەکی خوار بووە دەیفەرموو سوپاس بۆ ئەو خوایی کە خواردن و خواردنەوەی پێبەخشین و ئێمەی کرد بە مسڵمان. سێیەم کە خواردنێک هاتە بەردەمت ڕەخنەی لێ نەگری، ئەوەشیان سیفەتی پێغەمبەری ئازیزمانە، وەک بوخاری مسلم لە ئەبوو هورەیرە دەگێڕنەوە کە گوتێتی ما عاب رسول الله صلى الله عليه وسلم طعاما قط إن اشتهاه أكله وإن كره تركه. پێغەمبەری خوا هەرگیز عیبوو ڕەخنەی لە خواردن نەگرتووە، گەر حەزی لێ بووە ئەی خوارد، گەر حەزی لێ نەبووە نەیە خوارد و وازی لێ ئەهێنا. ئەم سیفەتە بەرزەی پێغەمبەر صلی الله عليه وسلم هەسڕاگرتن و پێزانینەتی بەرامبەر بەو کەسەی خواردنی بۆ ئامادە دەکات تا تەریق نەبێتەوە و لە چێشت ئامادەکردن سار نەبێتەوە. چوارەم بەدەستی ڕاست و لە بەردەمی خۆ خواردن بخۆرێ. ئەمەش وەک مسلم لە عومەری کوڕی ئەبی سەلمە ڕەزای خۆیان لەبێ دەگێڕێتەوە. عومەر دەڵێ كنت غلاما في حجر رسول الله صلى الله عليه وسلم وكانت يدي تطيش في سبحة فقال لي رسول الله صلى الله عليه وسلم يا غلام سم الله وكل بيمينك وكل ما يليك. من دال بوم لەژێر سەرپەرشتی و چاودێری پێغەمبەری خوا لە کاتی ناخواردن دەستم بۆم لەو ئەملای قاپەکە دەگێڕا. پێغەمبەری خوا پێی گوتم ڕۆڵە لە کاتی ناخواردن ناوی خوا بێنە، واتە بڵێ بسم الله و بەدەستی ڕاست بخۆ و لە پێش خۆتەوە بیخۆ. پێنجەم بە پاڵکەوتنەوە خواردن نەخورێ. ئەمەش لەبەر ئەوەی زیانی تەندروستی هەیە و نیشانەیەکی لوودبەرزی و فیزیە. پێغەمبەری صلی الله عليه وسلم کە بوخاری لە ئەبی جەحیفەی وهبی کوڕی عەبدوڵڵا دەجێڕێتەوە فەرمیەتی لا ئەکل متەکئەن، بە پاڵکەوتنەوە خواردن ناخۆم. مسلم لە ئەنەسەوە دەجێڕێتەوە کەوتیەتی ڕەئەیتە رەسوول الله صلی الله عليه وسلم جالسا مقيعا يأكل تمرا. پێغەمبەری خوان بینیوە بە دانیشتنەوە خورمای دەخوارد. شەشەم لە کاتی ناخواردن وا باشە قسە بکرێ. مسلم لە جابرەوە ڕەزای خوای لێبێ دەجێڕێتەوە النبي صلى الله عليه وسلم سأل أهله الأدم فقالوا ما عندنا إلا خل فدعا به فجعل يأكل منه ويقول نعم أدم الخل ونعم أدم الخل. پێغەمبەری خوا داوای لە خێزانەکەی کرد کە پێخۆری بۆ بێنێ، وتیان تەنها سرکەمان هەیە. جا داوای سرکەی کرد بۆی بێنن کە هێنایان دەستی کرد بە خواردنی و دەیفەرمووی باشترین پێخۆر سرکەیە، باشترین پێخۆر سرکەیە. بەڵام کاتی قسە دەکرێ ئەو کەسەی خواردنی لێدەمدایە با خواردنەکەی قوت بدات.
اینجا قسە بکات یان کە خواردنی لە دەمدایە و قسە دەکات با دەست بەدەمیەوە بگرێ تا خواردنی ناودەمی بە دەرنەکەوێت چونکە بە دەرکەوتنی خواردنی ناودەم دەبێتەوەی بێزبوونەوە و قێزکردنەوەی بەرامبەرەکەی. هەروەها نەهێڵێ خواردن بە لێودەمیەوە بنووسێ، پێویستە دەسەسڕ کلێنکس بەکاربێنێ بۆ خاوێنکردنەوەی لێو دەمی لە کاتی ناخواردندا. حوتەم گەرمیوانی یەکێک بووی و باشە دوای تەواوبوون لە ناخواردن دوعا بۆ خاوەن ماڵەکە بکەیت. أبو داود وترمزي لأنس وجيجرنا النبي صلى الله عليه وسلم جاء إلى سعد ابن عبادة فجاء بخبز والزيت فاكل، ثم قال النبي صلى الله عليه وسلم أفطر عندكم السائمون وأكل طعامكم الأبرار وسلت عليكم الملائكة. پێغەمبەر چوو بۆ لای سەعیدی کوڕی حوبادە جانان و ڕۆن و زەیت و ئەحمەد تەبەرانی دەڵێن مێوژیان بۆ هێنا. پێغەمبەر نان و مێوژەکەی خوارد و پاشان دوعای بۆکردن فەرمووی ڕۆژەوان لالاتان ڕۆژ و بشکێنێ پیاوی چاک خواردنتان بخوات، فریشتەکانیش ڕەحمتان بەسەردا ببارێنن. هەشتم گەریەکێک لە خۆی گەورەتری لەگەڵ بوو یەکسەر ئەو دەست بە ناخواردن نەکات. وەک موسلیم لە کتێبی سەحیحدا لە حوزەیفیە دەجێڕێتەوە دەڵێ كنا إذا حضرنا مع رسول الله صلى الله عليه وسلم طعاما لم نضع أيدينا حتى يبدأ رسول الله صلى الله عليه وسلم فيضع يده. گەر لەگەر پێغەمبەری خوا ئامادەی خواردنێک بووین هیچ کامێکمان دەستمان بە ناخواردن ناکرد تا پێغەمبەری خوا دەستی بە ناخواردن نەکردبایە. کەواتە لە ماڵیش کە خێزان بەیەکەوە نانەخۆن هەتا باوک کە سەرۆکی خێزانە دەست بە خواردن نەکات با منداڵەکان پێش ئەو دەست بە ناخواردن نەکەن، کەواتە دەبێ منداڵ وا ڕابهێنین پێش باوکیان دەست بە ناخواردن نەکەن. نوێم نیعمەتی خوا بە تایبەتی خواردن بەکەم دانەدرێ. وەک موسلیم لە ئەنەسەوە دەجێڕێتەوە دەڵێ كان رسول الله صلى الله عليه وسلم إذا أكل طعاما لحق أصابعه ثلاث وقال إذا سقطت لقمة أحدكم فليأخذها وليمطط عنها أذي وليأكلها ولا يدعها للشيطان، وأمرنا أن نسلت قسعة وقال إنكم لا تدرون في أي طعامكم البركة. گەر پێغەمبەری خوا خواردنی بخواردەیە هەر سێ پەنجەکانی دەلێسیەوە. جا فەرموویەتی ئەگەر پارویەک نان لە دەستان کەوتە سەرزەوی با هەڵی گرێتەوە ئەو پیسەی کە پێوەی دەنووسێ پاکی بکاتەوە و بیخوات، با بۆ شەیتان بەجێ نەهێڵێ. هەروە پێغەمبەر فەرمانی پێکردوین کە قاپی خواردنەکە هیچی تیا نەهێڵن و هەمووی بخۆین. فەرموویەتی ئێوە نازانن لە چ خواردنێکدا بەرەکەتی تێدایە. ئەدەب و ئاکاری موسڵمان لە کاتی خواردنەوەدا. یەکەم لە کاتی ئاو خواردنەوە یان هەر شلەیەکی تر ناوی خوا بهێنرێ کە خوراوەش سپاسی خوا بکرێ و بە 3 جار بخورێتەوە. وەک ترمزی لە ئیبن عەباس ڕەزای خوای لێبێ دەجێڕێتەوە دەڵێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموویەتی لا تشربوا أحدكم كشرب بعير ولكن أشربوا مثنى وثلاث وسموا إذا أنتم شربتم وأحمد إذا رفعتم. وەک حشتر بە 1 جار ئاو یان هەر شلەیەکی تر مەخۆنەوە بەڵکو بە 2 جار یان 3 جار بیخۆنەوە. 3 جار خواردنەوەکەش دەبێت لە نێوانیان لە دەرەوەی جام و پەرداخەوە هەناسە بدەین وەک پێغەمبەر صلی الله عليه وسلم ئاوای کردووە. أنس وتيتي أن رسول الله كان يتنفس في شراب ثلاثة رواه أحمدي. لكاتي خواردنەوەی ناوی خوا بێرنەوە تا بڵێن بسم الله کە خواردیشتانەوە سپاسی خوا بکەن و بڵێن الحەمدولله. فونەکردن لە ئاو خواردنەوەدا لە کاتی ئاو خواردنەوە نابێ فو لە ئاوەکە بکرێت. ئەبوو سەعید گوتێتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نهی عن نفع في شراب قەدەغەی کردووە فو لە خواردنەوە بکرێت. دووەم پڕنەکردنی گەدە لە خواردن و خواردنەوە. وەک ئیمامی ئەحمەد و ترمذی و غەیری ئەوانیش دەجێڕنەوە لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە فەرمیەتی ما ملأ أدمي وحاء شراف من بطنه بحسب ابن آدم لقيمات يقيمون صلبه فإن كان لابد فعلا فثلث لطعامه وثلث لشرابه وثلث لنفسه. ئادەمیزاد هیچ کیسەیەکی لە سکی خراپتر پڕ نەکردووە. بۆ ئادەمیزاد بەسە چەند پاریوێک بخوات تا پشتی پێڕا بگیرێ، گەر ئاواشی نەکرد باسکی بکات بە 3 بەشەوە، 3یەکی بۆ خواردن و 3یەکی بۆ خواردنەوە، 3یەکیشی تری بۆ هەناسە. 3یەم خواردن و خواردنەوە بە ڕۆیشتن و دانیشتنەوە. یەکێ لە ئاداب و ئاکاری خواردن و خواردنەوە ئەوەیە دەکرێت بە ڕۆیشتنەوە و بە ڕاوەستان و بە دانیشتنەوە خواردن بخورێ و خواردنەوە بخورێتەوە. ئەوەتە ئیبن عومەر گوتیەتی كنا على عهد رسول الله صلى الله عليه وسلم نأكل ونحن نمشي. لسردمي پێغەمبەر صلى الله عليه وسلم بەڕۆیشتنەوە خواردنمان دەخوارد. گەر بەڕۆیشتنەوە جائز بێت ئەوە بەڕاوەستانەوە لە پێشتر دروسترە. هەروە پێغەمبەری خوا صلى الله عليه وسلم بەڕاوەستانەوە ئاوی خواردۆتەوە. وەک ئیبن عەباس گوتیەتی ئاتینا النبي
بدلوا من ماء زمزم فشربوا وهو قائم. دولکەیەک ئاوی زەمزەم بۆ پێغەمبەر هێنرا، ئەویش بەڕاوەستانەوە خواردیەوە. هەروەها ئیمامی عەلی کە ئاویان بۆ هێناوە دەست و دەمی چاوی شۆردووە و اینجا بەڕاوەستانەوە بەرماوەی ئاوەکەی خواردۆتەوە. پاشان گوتێتی خەڵکانێک هەن پێیان ناخۆشە بەڕاوەستانەوە ئاو بخورێتەوە، بەڵام پێغەمبەر ئاوەی خواردۆتەوە. بەڕاوەستانەوە وەک من بەڕاوەستانەوە خواردمەوە. عن علي رضي الله عنه إنه صلي ظهره ثم قعد في حوائج الناس في رحبة كوفة حتى غسل وجهه ويديه واذكر رأسه ورجليه ثم قام فشرب فظلوا وهو قائم ثم قال إن الناس يكرهون شراب قائما وإن بي مثل ما صنعت. أخرجه بخاري في صحيح. أدب ئاکاری مسلمان لە سڵاوکردندا. سڵاوکردن چەند یاسا و ئادابێکی هەیە کە دەبێ بزانرێ. یەکەم، خوای گەورە فەرمانی کردووە بە سڵاو لە یەکتری کردن، وەک دەفەرمێ يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها. مەچنە ناو خانوویەک و ماڵێک کە هی خۆتان نییە تاڕێگەتان پێ نەدرێ و سڵاو لە ئەهلی ئەو ماڵە نەکەن. هەروەها دەفەرمێ فإذا دخلتم بيوتا فسلموا على أنفسكم تحية من عند الله مباركة طيبة. گەرچونە هەر ماڵێک سڵاوی خوا لەسەر خۆتان بکەن کە پیرۆز و پاک و باشە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموویەتی کە مسلم لە ئەبو هورەیرە دەجێڕێتەوە لا تدخلوا الجنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تحابوا أو لا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم أفشوا السلام بينكم. تا باوەڕ نەهێنن الناس نەبەهشت، ئیمانیشتان تەواو نابێت تا یەکتریتان خۆش نەوێ. ئایا شتێکتان پێ بڵێم گەربیکەن یەکتریتان خۆش بێ؟ وتیان بەڵێ. وتی سڵاو لە یەکتری بکەن. دووەم، چۆنیەتی سڵاوکردن لە یەکتری. پێویستە خۆمان و ماڵ و منداڵمان بەو جۆرە سڵاو بکەین کە ئیسلام بۆی داناوین. ئەویش بەو شێوەیە، ئەوەی کە سڵاو دەکات دەڵێ سەلام عەلەیکم وەڕەحمەت الله وبەرەکات. بە بەرامبەرێکەشی لە وەڵامدا دەڵێ وعەلەیکم السەلام وەڕەحمەت الله وبەرەکاتوه. ئەمەش بە گوێرەی فەرموودە سەحیحەکانی پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم، وەک ئەبوو هورەیرە و داود و ترمیزی دەجێڕنەوە. لە عمرانی کوڕی حەسین ڕەزای خۆیان لێبێ دەڵێن پیاوێک هاتە لای پێغەمبەر صلی الله عليه وسلم گوتی ئەسەلام عەلەیکم. پێغەمبەر وەڵامی دایەوە، پاشان پیاوەکە دانیشت و پێغەمبەر فەرمووی دە، واتە دە چاکەی بۆ نووسرا. پاشان پیاوێکی تر هاتە لای گوتی سەلام عەلەیکم وەڕەحمەت الله. وەڵامی سڵاوەکەی دایەوە، پاشان دانیشت. پێغەمبەر فەرمووی 20، واتە 20 چاکەی بۆ نووسرا. و پاشان پیاوێکی تر هاتە لای گوتی ئەسەلام عەلەیکم وەڕەحمەت الله وبەرەکاتوه. جاوەڵامی سڵاوەکەی درایەوە و پاشان دانیشت. پێغەمبەر فەرمووی 30، واتە 30 چاکەی بۆ نووسرا. هەروەها بوخاری و مسلم لە خات و عائیشە ڕەزای خۆیان لێبێ دەجێڕنەوە کە گوتیەتی پێغەمبەری خوا پێی گوتم ئەمە جوبریلە سڵاوت لێ دەکات. ئەمیش وەڵامی داوەتەوە و فەرموویەتی وعەلەیهم السەلام وەڕەحمەت الله وبەرەکاتوه. سێیەم، یاسا و ئاکاری سڵاوکردن. ئەبوو هورەیرە ڕەزای خوای لێبێ دەڵێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموویەتی يسلم الراكب على ماشي والماشي على قاعد وقليل على كثير. سواری سڵاو لە پیادە دەکات، ئەوەی دەڕوات سڵاو لەو کەسە دەکات کە دانیشتووە، کۆمەڵێکی کەم سڵاو لە کۆمەڵێکی زۆر دەکەن. لە جێرانەوەیەکی بوخاریدا دەڵێ يسلم صغير على كبير، منداڵ سڵاو لە گەورە دەکات. ئەم ڕێنمووی و تەوجیهاتە پیرۆزە پێویستە خۆمان بە گشتی مناڵەکانمان بە تایبەتی پیادەی بکەین، چونکە سڵاوکردن سیفەتێکی دیار و زیاکەرەوەی ئومەتی ئیسلامیە لە کۆمەڵانی تر. چوارەم، پەروەردیار و مامۆستا پێویستە سڵاو لە منداڵ بکەن. دیارە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەم ڕەفتارە جوانەی کردووە، وەک بوخاری و مسلم لە ئەنەس ڕەزای خوای لێبێ دەجێڕنەوە أنه مر على صبيان فسلم عليهم وقال كان نبي صلى الله عليه وسلم يفعله. ئەنەس بەلای چەند منداڵێکدا تێپەڕ بوو و سڵاوی لێکردن. جاگوتێتی پێغەمبەر صلی الله عليه وسلم ئاوا سڵاوی لە منداڵان کردووە. لە گێرانەوەیەکی مسلم داهاتووە أن رسول الله صلى الله عليه وسلم مر على غلمان فسلم عليهم. پێغەمبەر صلی الله عليه وسلم بەلای چەند کوریشگەیەکدا ڕۆیشتۆ سڵاوی لێکردن. هەروە لە گێرانەوەیەکی ئەبوو داود داهاتوە أن النبي صلى الله عليه وسلم مر على غلمان يلعبون فسلم عليهم. لە گێرانەوەی ئیبن سەنیدا پێغەمبەر بە منداڵانی فەرمووە ئەسەلام عەلەیکم یا سبیان، یعنی کوڕەکان سڵاوتان لێبێت. لە ڕاستیدا ئەمە ڕەوشت و ڕەفتار بەرزی مسلمان و خۆ بەزل نەزانە. گەر ئێمەش خۆمان بە شوێن کەوتەی پێغەمبەر دەزانین با پیادەی ئەم ئاەتە پیرۆزە بکەین
کە دەفەرمێ بسم الله الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لە پێغەمبەری خوا پێشەنگی زۆر جوان بۆ ئێوە هاتووە. پێنجەم وەڵامدانەوەی سڵاوی ناموسڵمان بەو عەلەیکم. ئەنەس دەڵێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمیوەتی إذا سلم عليكم أهل الكتاب فقولوا وعليكم گەر مەسیحی جوولەکە سڵاویان لێکردن ئێوە برێن وعليكم واتە لە ئێوەش. هەروەها نابێ سەرەتا موسڵمان سڵاویان لێ بکات وەک لە حەدیسی موسلیم داهاتووە لا تبدأوا يهود والنصارى بالسلام. ئێوە دەست پێشخەری مەکەن لە سڵاوکردن لە جوولەکە و دیان. شەشەم سڵاوکردن سونەتە وەڵامدانەوەی واجبە. ابن سەنی دەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمیێتی من أجاب السلام فهو له ومن لم يجب فليس منها. هەر کەسێک وەڵامی سڵاو بداتەوە ئەوە خێرەکەی بۆ ئەوە، وەر کەسێک وەڵامی سەلام نەداتەوە لە ئێمە نییە. با باوکو دایکان و پەروەردیاران بزانن کە هەندێک کاتی تایبەتی هەیە سڵاوکردن تیایدا باش نییە، وەک لە حاڵەتی دەستنوێژ هەڵگرتن و لە حەمام لە کاتی کەسێک نان دەخوات یان جەنگ دەکات ئەو کەسەی یادی خوا دەکات لە وتاربێژی هەینی، ئەو کەسەی لە مزگەوت ئامۆژگاری خەڵک دەکات، ئەو کەسەی کە بە شتێکەوە سەرقالە پارە دەژمێرێ و بە وەڵامدانەوە سەلامەکەی شتەکەی لێ تێک دەچێ، یان لە لای ئاودەستخانە جالە و شوێنانەی کە سەلامکردنی تیادا باش نییە ئەو کەسەی کە سەلامی لێ دەکرێ بۆی هەیە وەڵام نەداتەوە. ئەدەب و ئاکاری موسڵمان لە کاتی مۆڵەت وەرگرتندا. ئیزن و مۆڵەت وەرگرتن چەند ئاداب و ڕەفتارێکی هەیە کە پێویستە باوکو دایک خۆیان و منداڵەکانیان فێر بکەن و ئاگاداریان بکەن. وەخوای گەورە دەفەرمێ یا ئەیها الذین آمنوا لیستأذنکم الذین ملكت أيمانكم والذين لم يبلغوا الحلم منكم 3 مرات من قبل الصلوات الفجر وحين تضحون ثيابكم من الظاهرة ومن بعد الصلوات عشاء 3 حورات لكم ليس عليكم ولا عليهم جناح بعدهن طوافون عليكم بعضكم على بعض كذلك يبين الله لكم آياته والله عليم حكيم وإذا بلغ الأطفال منكم الحلم فليستأذنوا كما استأذن الذين من قبلهم. ئەی گەلی خاوەن باوەڕان با ئەوانەی غولام و کەنیزەی ئێوەن ئەو کەسانەش لە ئێوە کە بلوغ نەبوون 3 جار ئیزنی لێ بخوازن لە پێش نوێژی بەیانیدا، نیوەڕۆیان کاتی شمەکدا دەنێن و لە پاش نوێژی خەوتنانیش کە ئەم 3 کاتە وەختی تەنیایی ئێوەن. لە پاش ئەوە نەبوو ئێوە قەیدیلەکانە بۆ ئەوان کە بە دەوروبەرتاندا بێت. ئێوە پێکەوە تێکەڵن ئابەم جۆرە خوددا نیشانەکانی خۆی بۆ ئێوە ئاشکرا دەکا. خوددا زانە لە کار زانە. هەر کاتێ منداڵەکان بلوغیان بوو ئەویش وەک ئەوانی پێشوو گەڕێکیان ئیزن بخوازن. لەم ئاەتە پڕدەوچی هەوڕێ نمویەدا خوای باڵا فەرمان دەکات بە باوکان و دایکان کە ئەو منداڵانەی هەیەنە چوک و چکێت کە نەگەیشتونەتە تەمەنی 15 ساڵی واتە بلوغیان نەبووە با فێریان بکەن لە 3 حاڵەت و کاتدا دەبێ ئیزن وەرگرن و لە دەرگا بدەن کاتێک پێویستە چیان بە باوک و دایکیان دەبێ. 3 حاڵەتەکەش ئەمانن. یەکەم لە پێش نوێژی بەیانی واتە پێش بانگدان، ئەمەش لەبەر ئەوەی دایک و باوک لەو کاتەدا لەژێر پێخەفێکن کە لەوانەیە ڕوودبن و جلوبەرجیان داماڵ بێ. دووەم کاتی نیوەڕۆ چووکە لەو کاتەش بە تایبەتی لە وەرزی هاویندا کە کاتی پشودانە لەوانەیە ژن و مێرد بێکەوە بخەون. سێەم لە دوای نوێژی خەوتنان چووکە ئەو کاتە کاتی نووستن و حەسانەوەیە. خوای گەورە بۆ ئەو 3 کاتەی داناوە کە ئیزنی تیا وەربگیرێن چووکە ژن و مێر لە حاڵەتێکدان کە پێیان خۆش نییە منداڵەکانیان بەم شێوەیە بیان بینن کە کاری ئاسایی خۆیان ئەنجام بدەن بۆ چێژوەرگرتن لە یەکتری. جاگەر لەم کاتەدا منداڵێکی بچووکیان لە ناکەو بچێتە ژوورەوە ئەم دیمەنە ببێنێ ئەوە یەکسەر لە مێشتیدا چاپ دەبێ و کار دەکاتە سەر دەرونی منداڵەکە کە لەوانەیە بێتە دروستبوونی ڕقوکینەیەک لە دڵیدا بەرامبەر دایکی یان باوکی. هەروەها لەوانەشە هەوڵی ئەنجامدانی کارە جنسیەکەیان بدات کە ئەمەش منداڵ بەرەو هەڵدەیر و زوخانی لادانی ڕەوش دەبێت. ئەمە سەبارە بە منداڵی باڵغەوە. ئەوە دەبێت لەو 3 کاتەی کە باس کرا و لە کاتەکانی تریش کە بیانەوێ بستنە ژووری دایک و باوکیان دەبێت لە دەرگا بدەن تا ئیزنیش وەرنەگرن نەچنە ژوورەوە. وەخوای گەورە دەفەرمێ وإذا بلغ أطفال منكم حلم فليستأذنوا كما استأذن الذين من قبلهم. هەر سەبارە بە ئیزن وەرگرتنەوە چەند ئادابێکی تر هەیە کە بۆ گشتی پیادە دەکرێت وەک یەکەم سەلامکردن پاش ئیزن وەرگرتن. وەک ئەبوو داود گێڕاویەتەوە کە پیاوێک لە بەنی عامر داوای ئیزنی کرد کە بچێتە لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە لە ماڵێک بوون گوتی ئەلیچ ئایا بێمە ژوورەوە؟ پێغەمبەری خوا بە خزمەتگوزارەکەی گوت بڕۆ لای ئەو پیاوە و شێوەی ئیزن وەرگرتنی فێر بکە و پێی بڵێ قول سەلام عەلەیکم
ئەدخۆل جالەو کاتەوە پیاوەکە گوێی لێبوو گوتی ئەسەلام عەلەیکوم ئەدخۆل سڵاوتان لێبێ ئابێ مەژورەوە پێغەمبەریش ڕێگەی پێدا و چۆ ژوورەوە. دووەم لە کاتی ئیزن وەرگرتن ناوی یان سیفەتی یان نازناوی خۆی ئاشکرا بکە و بڵێ من فلانم. لە صحیحی بوخاری مسلم داهاتوە عن أبي موسى لما جلس النبي صلى الله عليه وسلم على بئر البستان وجاء أبو بكر فاستأذن فقال أبو موسى من؟ قال أبو بكر. ثم جاء عمر فاستأذنوا فقال من؟ قال عمر ثم عثمان كذلك. أبو موسى قتيتي كألو كاتي پیغمبر صلى الله عليه وسلم لسر بيري بيستان دانش بو أبو بكر داوي إذني كر كبيت لاي پیغمبر صلى الله عليه وسلم. أبو موسى قتين چيا؟ أويش قتي أبو بكر. باشا عمر داوي إذني كر. قتي چيا؟ قتي عمر. باشا عثمان داوي إذني كر بهمان شيوة داوي إذني كر. هروها لصحيح بخاري ومسلم دهاتوا جابر دلي آتيت النبي صلى الله عليه وسلم فدققت بابه فقال من أذى؟ فقلت أنا. فقال عليه الصلاة والسلام أنا كأنه كرها. ثم لاي پیغمبر لدركام دا فرموي كي دلي قلت منم. پیغمبر فرموي من بينا خوش بو بلم من سيم إذن ورقرتن لدرقادان سيجارة وقل صحيح بخاري مسلم دهاتوا أبي موسى أشعري قتيتي پیغمبر إخوة صلى الله عليه وسلم فرميتي استأذان ثلاثة فإن آذين لك وإلا فارجه. إذن ورقتن لدرقادان سيجارة قر إذن يانداي بسي تجوروا أو باشا أجينا بقريوا جال نيوان أمسي إذن ورقتندا وباشا بقدر نوێژێکی چوارکاتی بوەستی نەبادا ئەو کەسەی لە ژوورەوەی خەریکی نوێژ بێت یان دەست بە ئاو بگێنێ. پێنجەم بەتون لە دەرگانەدان ناپێ بەتوندی لە دەرگا بدرێت با ئەو کەسەی خاوەنی ماڵیش بێ یان یەکێک لە ئەندامانی خێزان بێ. لە ئەنەسەوە ڕەزای خوای لێبێ إن أبواب رسول الله صلى الله عليه وسلم كانت تقرع بأسبع بپەنجە لە دەرگەی ماڵەکانی پێغەمبەر ئەدران. هەروەها پێشینە ساڵحەکان بەسەر پەنجە لە دەرگای ماڵی مامۆستاکانیانەدا کە ئەمەش ئەو پەرڕێز و ئەدەب دەگەیەنێ. بەڵام هەندێک لە دەرگادان هەیە کەوا پێویست دەکا بەتوندی لە دەرگا بدرێ کە لەوانەیە گوێیان لێ نەبێ. بەڵام گەرمالێک زەنگیان هەبوو ئەوە دەبێ بە سوچی و لەسەر خۆیی لە جەڕەسەکە بدرێ کە ئەمەش نیشانەی ڕەوشت و ڕێز دەربڕینە. شەشەم لە کاتی دەرگادان لە لایەکی دەرگا بوەستە. ئەمەش بۆ ئەوەیە نەبادا لە کاتی کردنەوەی دەرگاکە ئافرەتێکی بێگانە دەرگا بکاتەوە تووشی ڕوانینی حرام ببێت. ئیزن وەرگرتنیش بۆ ئەوەیە تا تووشی ڕوانینی حرام نەبێت. وەک پێغەمبەر صلی الله عليه وسلم جەختی لەسەر کردەوە بۆ هاوڵە بەڕێزەکانی و فەرمیێتی إنما جعل الاستئذان من أجل بصره. إذن وەرگرتن بۆ ئەوە دانراوە نەبادا مسلمان تووشی ڕوانینی حرام ببێت. هەروەها تەبەڕانی لە عەبدوڵڵای کوڕی بەسەر ڕەزای خوای لێ بێگێڕاویەتەوە کە گوتیەتی سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول لا تأتوا بيوت من أبوابها ولكن أتأتوها من جوانبها فاستأذنوا فإن أذن لكم فادخلوا فلا ارجعوا وإلا فارجعوا. جملة پیغمبری خوا صلی الله عليه وسلم بو أي فرمو کاتێک کە چوونە ماڵێک بەرامبەر دەرگاکەی مەوەستن بەرکولای دەرگاکە بوەستن و لە دەرگا بدەن و ئیزن وەرگرن. جاگەر ڕێگەیان پێدان بڕۆنە ژوورۆ ئەگینا بگەڕێنەوە دواوە مەچونە ژوورۆ بەبێن ئیزن پێدانتان. هەروەها ئەبوو داوود گێڕاویەتەوە كان رسول الله صلى الله عليه وسلم إذا آتي باب قوم لم يستقبلوا باب من تلقاء وجهه ولكن من ركنة أيمن أو أيسر ويقول السلام عليكم السلام عليكم. گەر خاوەن ماڵگوتی بگەڕێەوە دەبێ بگەڕێیتەوە. پێغەمبەری خوا گەر بچووبایە بەردەرگای ماڵی کەسێک بەرامبەر دەرگاکەیان نەدەوەستا و بەڵکو لە لای ڕاستی دەرگاکە یان لە لای چەپی دەرگاکە دەوەستا دەیفەرمی سڵاوتان لێبێ سڵاوتان لێبێ. حوتەم گەر خاوەن ماڵ گوتی بگەڕێەوە دەبێ بگەڕێیتەوە. ئەمەش وەک خوای گەورە دەفەرمێ يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون فإن لم تجدوا فيها أحدا فلا تدخلوا حتى يؤذن لكم وإن قيل لكم ارجعوا فارجعوا هو أذكى لكم. أي أو كساني برواتان هنا ومسنا هيز مالكو ببي إذن ورقرتن و ڕێگەدان و سڵام کردن لە خاوەن ماڵەکە. ئیزن وەرگرتن لە کاتی چوونە ماڵێک بۆ ئێوە باشتر و چاکترە تا هەردەم لە یادتان بێت. جا ئەو ماڵەی کە بۆی دەچن گەر کەسی تیانە بوو مەستنە ژوورەوە تا ڕێگەتان پێدەدەن. گەر پێیان گوتن بگەڕێنەوە ئێوەش بگەڕێنەوە ئەمە بۆ دڵی ئێوە پاکترە. مسلمانی بەڕێز ئەوە خوای بەرز و گەورە و ڕێرە و قاعیدەیەکی زۆر جوانی بۆ داناوین
دەبا ئێمە لەسەر خۆمان و مناڵەکانمان بێنینە دی و بەبێ ئاگاداری و خاوەن ماڵ و لە دەرگانەدان نەچینە ماڵی هیچ کەسێک. بۆیەش ئەڵێم نەچین وەکو ئامۆژگاری، چونکە زۆر کەسان بە بیانی ئەمە ماڵی خزممە یان هاوڵی گیانی بەگیانیمە یان ماڵمان تێکەڵاوە یەکسەر خۆی ئەکات بە ماڵدا. کاتێشی گەرگوتیان زەحمەت نەبێ بگەڕێەوە، ئێستا کاتم نییە دڵگرانە بێت، چکە لەو کاتەی تۆ دەچیتە لای ئەوان لەوانەیە گیر و گرفتێکی هەبێ و سەلیقەی قسەکردن و ڕووخۆشی نەبێ. ئەدەب و ئاکاری موسڵمان لە کۆڕ و مەجلیسدا. یەکەم، هەر کەسێ هاتە کۆڕ و مەجلیسێک تەوقەی لەگەڵ بکرێ، وەک ئیبن سەنی و ئەبوو داود لە پێغەمبەریان گێڕاوەتەوە کە فەرمیەتی ئیذا تەقی مسلمان فتصافع وحمدا الله تعالى واستغفر غفر الله عز وجل لهما. گردو مسلمان بە یەک گەیشتن و تەوقەیان کرد و سوپاسی خوای گەورەیان کرد، داوای لێخۆشبوونیان کرد، ئەوە خوای بەخشندە لێیان خۆش دەبێ. هەروە ترمذی و ئیبن ماجە و غەیری ئەوانیش لەبەرا ئەوە ڕەزای خوای لێبێ دەجێڕنەوە کە گوتێتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پێی گوتم تسافعوا يذهب غل وتهادوا تحابوا وتذهب شحناء. تەوقە لەگەڵ یەکتری بکەن، چونکە تەوقەکردن ڕزق و قینە لە دڵدا ناهێڵێ. دیاری بۆ یەکتری ببەن، یەکتریتان خۆش ئەوێ و دوژمنایەتی و ناکۆکی ناهێڵێ. دووەم، لەو شوێنەدا بنیشێ کە خاوەن ماڵ دیاری دەکات. یەکێک گەرچوو بۆ ماڵێک یان کۆڕێک پێویستە لەو شوێنەدا بنیشێ کە خاوەن ماڵەکە بۆی دیاری دەکات، چونکە خاوەن ماڵ باشتر بە حاڵی ماڵەکەیەوە دەزانێ. لە کۆنیشەوە گوتراوە ئەهل المەکە ئەدری بشاعبها، خەڵکی شاری مەکە شارەزاترن بە ڕێگە و پێچ و پەناکانی شاخەکانیان. هەروە پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ ومن دخل دار قوم فليجلس حيث أمره فإن قوم أحلم بعورة دارهم. گەریەکێک چوە ماڵی قەومێک با لەو ژوێنەدا بنیشێ کە پێی دەڵێن لێیدا بنیشە، چونکە ئەو قەومە چاکتر دەزانێ بە حاڵ و باری ماڵەکەی و دەزانێ کوێن دەرجێگەی ئەوە نییە تووشی ڕوانینی حرام ببێ. سێیەم، لە ناوەڕاستی کۆڕ و مەجلیسدا نەنیشێ. ئەبوو داود بە ئیسنادێکی حەسەن لە عوزەیفەی یەمانیەوە ڕەزای خوای لێبێ دەجێڕێتەوە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمیەتی لەحن من جەلەسە فی وەسطەتە حەلقەتە. پێغەمبەر صلی الله عليه وسلم نەفرین لەو کەسە کردووە کە لە ناوەڕاستی کۆڕ و مەجلیسدا دائانیشێ. هەروەها ترمذی لە ئیبی میجلس دەجێڕێتەوە أن رجل قعد وسط حلقة فقال حذيفة ملعون على لسان محمد صلى الله عليه وسلم من جلس وسط حلقة. پیاوێک لە ناوەڕاستی دانیشتنێک دانیش بوو، حوزەیفەش گوتی لەسەر زمانی پێغەمبەرەوە نەفرین لەو کەسە کراوە کە لە ناوەڕاستی کۆل و مەجلیسدا دادەنیشێ. دانەنیشتن لە ناوەڕاستی مەجلیسدا ڕەفتارێکی جوانی کۆمەڵایەتیە کە پێویستە موسڵمان ئاگاداری بێ، چونکە دانیشتن لە ناوەڕاستی مەجلیسدا پشکردنە لە هەندێک لەو کەسانەی ئامادەی دانیشتنەکەن کە ئەمە شتێکی جوان نییە. بەڵام گەر کۆڕ و مەجلیسێک شوێنەکەی بچووک و تەسک بوو، خەڵک ناچار بوو لە ناوەڕاستیدا بنیشێ، ئەوەیان قەیناکە و گوناهی تیان نییە. خوای گەورەش دەفەرمێ وما جعل عليكم في دين من حرج. خوای گەورە لە دیندا و ئەرکانی لە سەردانە ناون کە دەبێتە مای بارگرانی و ناخۆشی لە توانادا نەبووندا. چوارەم، لە نێوان دوو کەس دانەنیشێ بەبێ ئیزن وەرگرتنیان، وەک ترمذی و ئەبوو داود لە عەمری کوڕی شوعەیب ئەویش لە باوکی و لە باپیرەی دەجێڕنەوە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمیەتی لا يحل لرجل أن يفرق بين اثنين إلا بإذنها. حەڵال نییە بۆ یەکێک لەگەڵ دوو کەسدا بێ و بەبێ ئیزنیان ئەوان بەجێ بهێڵێ، بەمانای پێویستە ئەوان ئیزن بدەن ئەو کەسە بڵێ ڕێگە هەیە بڕۆم. لە گێرانەوەیەکی ئەبوو داود دەهاتوە لا يجلس بين رجلين إلا بإذنها. هیچ کەسێک لە نێوان دوو کەس بەبێ ئیزنیان دانەنیشێ، بەمانای داوای ڕێگە دانیان لێ بکات بڵێ ڕێ هەیە لەگەڵتان دابنیشم. پێنجەم، ئەو کەسێک دەچێتە لای یەکێک یان لێوە بچێتە مەجلیسێک دەبێت لە کۆتایی مەجلیسەکە دابنیشێ، وەک ئەبوو داود و ترمذی لە جابۆری کوڕی سەمرە ڕەزای خۆیان لێبێ دەجێڕنەوە کە گوتێتی كنا إذا آتينا نبي صلى الله عليه وسلم جلس أحدنا حيث ينتهي. گەر بچوینایە کۆڕی پێغەمبەر ئەوە هەرمە یەکێک لە ئێمە لە کۆتایی مەجلیسەکە دادەنیشت. ئەم جۆرە ڕەفتارە بۆ مرۆڤێکی ئاسایی، بەڵام گەریەکی خاوەن پلە و پایە و زانیاری هات ئەوە قەیناکە خاوەن ماڵ لە شوێنێکی گونجاو و تایبەتی دابنێ. شەشەم، لە دانیشتنی سێ کەسدا با دوو کەسیان قسە بەنهێنی نەکەن، وەک بوخاری و موسلیم لە عەبدوڵای کوڕی مەسعود ڕەزای خوای لێبێ دەجێڕنەوە
أي پیغمبری خوا صلى الله عليه وسلم فرميتي إذا كنتم ثلاثة فلا يتناجي اثنان دون ثلاثة من أجل أن ذلك يحزنه. گرسي کس بون لدانشتێک دا با دوو کەسیان قسە بە نهێنی نەکەن بەبێ کەسی سێهەم، چکە بەمە دڵی گران دەبێ و پێی ناخۆشە. لەوانەیە بڵێ باسی من دەکەن یا گومانی تریان پێ ببات. بەڵام گەر لە مەجلیسەکە لە سێ کەس زیاتری تێدا بوو ئەوە قەیناکە کە قسە بە نهێنی بکرێ لە نێوان دوو کەس، بەمەرجێ لەوە نەترسن کە مەجلیسەکە بە گشتی گومانی خراپیان پێنابن. قسە نەکردن بە نهێنی و چرپەچرێت بە ئامادەبوونی سێ کەس ئەمەش دەگەڕێتەوە کە بە زمانی جیا قسە بکرێت، جا ئینگلیزی بێت یان تورکی بێت، کە دروست و جائیز نییە. پێویستە مسلمان خۆی دوور بکرێت لەم ڕەفتارە. بەواقعیش ئەمە دەبینین کە زۆربەی تورکمانەکان کاتێک بەیەک دەگەن بە تورکی قسە دەکەن بێگوێدان بە کەسی هێم کە ئایا پێی ناخۆشە یان نە. حوتەم گەریەکێک لە مەجلیسەکە بۆ پێویستی یەک چووە دەرەوە نابێ شوێنەکەی بگیرێتەوە، گەر بەنیاز بوو بگەڕێتەوە ناو مەجلیسەکە. وەک موسلیم لە ئەبو هورەیرە دەجێڕێتەوە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمیەتی إذا قام أحدكم من مجلس ثم رجع إليه فهو أحق به. گەریەکێک لە ئێوە لە مەجلیسێک هەڵسا و پاشان گەڕایەوە ناو مەجلیسەکە خۆی لە هەموو کەسێک شایستەترە بە شوێنەکەی خۆی. هەشتم پێش ئەوەی لە مەجلیسەکە هەڵسێ و بەجێی بێڵێ و بڕوات داوای ئیزم بکات، وەک پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمیەتی إنما جعل استئذان من أجل بصرة. داوای ڕێگە پێدان بە هاتنە ژوور و چوونە دەر بۆ ئەوەیە تا تووشی ڕوانینی حرام نەبن. دیارە ئەمەش بۆ پاراستن و ڕێز و حورمەتی ماڵەکەیە. نوێم دانیشتن بە ئەدەب و ڕێزەوە. هەر کەسێ لە کۆڕ و مەجلیسێک دانیش دەبێ بە ئەدەب و ڕێز و ویقارەوە دابنیشێ، نابێ گەمە بە ڕیشی بکات و خۆی بە ئەنگوستیلەیەکەوە خەریک بکات، نابێ دەستی لە دووتی وەربدات، نابێ زۆر باوێشی بدات. لە مەجلیسەکە دەبێت تەماشای چاوی ئەو کەسە بکات کە قسەی بۆ دەکات، نابێ ڕووی لەو کەسە وەربگیرێ. با زۆر کەس قسە نەکەن بە قەد و شان و باڵای خۆی هەڵنەڵێ با قسەی کەس نەبڕێ. دەیەم پێش ئەوەی لە مەجلیسەکەدا دوعای کەفارە بخوێنرێ، وەک حاکم لە ئەبی بارزە ڕزای خوای لێ بێدەجێڕێتەوە کە گوتێتی کاتێک پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بیویستایە لە مەجلیسێکە سێدەی فەرمێ سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. جا پیاوێک گوتی ئەی پێغەمبەری خوا تۆ قسەیەک دەکەیت کە پێشتر ئەمەت نەدەگوت. پێغەمبەری خوا فەرمووی ذلك كفارة لما يكون في مجلس. ئەم دوعایە کەفارەتی ئەو قسانەیە کە لە مەجلیسەکە گوتراوە. ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی قسەکردندا لەو ڕەفتارە چاک و کۆمەڵایەتیانی کە پێویستە مسلمان لی بە ئاگا بێ و بە گرنگیدا بنێ شێوازی گفتوگۆ و قسەکردن لەگەڵ خەڵکە. پێویستە دایک و باوک منداڵەکانیان لێی بەهرەمەند بکەن و ڕێنماییان بکەن بەپێی تەوجیهاتەکانی خوا و پێغەمبەری پەروەردیار صلی الله عليه وسلم. ئەمەش چەند شێواز و ئادابێکی گفتوگۆ و قسەکردنە لەگەڵ خەڵک. یەکەم بەهێمنی و لەسەرخۆ قسەکردن. بخاري مسلم لخات عائشة رضي خوالي لبيد جيرنا ما كان الرسول يسرد حديث كسردكم هذا يحدث حديثا لو حده عاد إلى حساه. بيغنبري خوا صلى الله عليه وسلم كقصي لكر وقئي وقصينا لكر يك لدوايك بلكو بشيوازي چوا قصي يكر اگر يك بيوز با بجميري كزن وشي فرمو ديتواني بجميري. هروا أبو داود لخات عائشة رضي خوالي لبيد يجريتوا كقوتيتي كان كلامه صلى الله عليه وسلم فصلا يفهمه كل من سمعه. پیغمبر که قصی دکر لنیوان وشکان دا بینی ددایه بشیویه چیوه کسی گویلی بوایا تیدگیش تی فرموه. لم فرمو دا بریزانه بردکه که مروفی مسلمان شیوازی قصه کرنکی پیوسته بهمنی و لسر خوبه تا خلق لیتی بگن نک هنده بخیره قصه بکن بۆ خۆشی نەزانێتی ئەڵێ بە تایبەتی وتاربێژ نابێ ئەو سیفەتەی تیابێ کە زۆر لە وتاربێژان لەم هونەرە بێبەشن و خۆشیان بێبەش کردووە. نوێشکەران هەر لە سەرەتای وتارەکەی تا کۆتاییەکەی لە قسەکانی حاڵی نابن. دووەم زیادەڕۆیی نەکردن لە بەکارهێنانی وشەی پاراو. یەک لە ئادابی قسەکردن ئەوەیە کە زیادەڕەوی نەکات لە بەکارهێنانی وشەی پاراو لە قسەکردندا و زمان لوسی نەکات. وەک ئەبوو داود ترمذی بسندێکی لە حەجدی لە ئەبن عومەر ڕزای خۆیان لێبێ دەجێڕێتەوە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمیەتی إن الله عز وجل يبغض بليغ من الرجال الذي يخلل بلسانه كما تتخلل البقر بلسانها. خوای گەورە ڕقی لەو کەسانەیە کە لە کاتی قسەکردندا زمان لوسی دەکەن و دەمی خۆیان خوار دەکەن لە قسەکردندا و زمانیان لول دەدەن وەکو کەمانگا خواردن بە زمانی لول دەدات و کاوێش دەکات. هەروە لە سەحیحی بوخاری و موسلیم دەهاتووە
لأنسوا كبيغمبر صلى الله عليه وسلم فرميتي أن إذا تكلم بكلمة أعادها 3 حتى تفهم عنه، وكان صلى الله عليه وسلم يتكلم بكلام فصل وهزر ولا نزر، ويكره الثرثرة في كلام وتصدق به. كاتێک کە پێغەمبەر قسەی دەکرد وشەکانی 3 جار دووبارە دەکاردەوە تا تێی بگەن کە قسەی دەکرد لە بینی دەربڕینی وشەکان بینێکی هەبوو نەزۆر نەکەم. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زۆر قسەکردن و دەمپانکردنەوەی بەلاوە زۆر پێ ناخۆش بوو و ڕقی لێ دەبووە. دەبا ئێمە ئەو فەرمودانە لە خۆمانەوە بین ندی و خێزان و منداڵەکانیشمان فێرکەین کە زۆر قسە نەکەن و زیادەڕۆیی تیانەکەن و زمان لوز نەبن و دەمپان نەکەنەوە بەهێمنی قسە بکەن. دیاریشە ئەو کەسەی زۆر قسە بکات هەڵەش زۆر دەکات. 3 گفتوگۆکردن بە شێوازێک کە خەڵک لی تێبگەن. مسلمانی ژیر و تێگەیشت و لە ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم هیچ کاتێک بە شێوازی قسەکانی وشە و نامۆ بە خەڵک بەکار نایەنێ، بەڵکو گشت کاتێک هەوڵ دەدان کە قسە دەکات یان وتار دەدات یان نووسین دەنووسێ بە گوێرەی تێگەیشتنی خەڵکەکە بێت، وەک پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ أمرنا معاشر الأنبياء أن نعدس الناس على قدر حقولهم. ئێمە کۆمەڵی بێ پێغەمبەران فەرمامان پێکراوە بە گوێرەی عەقڵی خەڵکەکە قسەیان لەگەڵ بکەین. هەروە لە سەحیحی بوخاری هاتووە لە عەلی بە موقوفی دەڵێ حدثوا الناس بما يعرفون أتحبون أن يكذب الله ورسوله. خەڵک چۆن دەزانی و تێدەگا ئاوا قسەیان لەگەڵ بکەن. ئایا پێتان خۆشە خوا و پێغەمبەرەکەی بە درۆ بخرێنەوە؟ لێرەدا ئەمە ئاماژەیە بۆ ئەوەی کە قسە نەکردن بە گوێرەی عەقڵی خەڵکی بە درۆخستنەوەی خوا و پێغەمبەرە. لە پێشەچی صحیحی مسلم دەهاتووە لە ئیبن مەسعودەوە ڕزای خوای لێبێ کە گوتێتی ما أنت بحديث قوما حديثا لا تبلغهم حقولهم إلا كان لبعضهم فتنة. هەر کاتێک تۆ قسە لەگەڵ قەومێ بکەی و بە گوێرەی عەقڵی ئەوان نەبێ ئەوە ئەم شێوازە قسەکردنە بۆ هەندێکیان دەبێتە فیتنە و ئاشوب. لەم تەوجیهاتە پڕشنگدارانەدا پێغەمبەر صلی الله عليه وسلم دەیەوێ بە چاوساغ و مامۆستایان و وتاربێژان و ئەدیبان و نووسەران و ڕابەرانی ئەم پەیامە بەڕێزە ڕابگەێنێ کە کاتێک ئامۆژگاری خەڵک دەکەن و وتار دەبێژن و شت دەنووسن با بە گوێرەی تێگەیشتن و عەقڵی ئەم خەڵکە بێ وشەی نامۆ و ناڕەسەن بێگانە بە سروشتی مسلمانان بەکار نەهێنن و نەیهێننە ناو ئەدەبی ئیسلامی ڕەسەن. بە بیانی ئەوەی ئەمڕۆوە پێویست دەکات لۆغەی عەسرە کە ئێستا زۆر لە نووسەران هەن چ ئەلمانی و چ بەناو نووسەری ئیسلامی زۆرە وشەی غەریب و عاجیب لە نووسینانیان بەکارێن وەکو پراکتیک و ئەلتەرناتیف و مۆدێرن و ستراکتۆر و لۆژیک و سۆسیۆلۆژی و ئیپیستیمۆلۆژیا و هەمەسەشنی ئەم وشە غەریبانە کەمە بەڕاستی هیچ کاتێک لە خزمەتی ئەدەبی ڕەسەنی ئیسلامی و کوردی نییە و هیچ سوودێک نابەخشێ و خەڵکی لێ تێناگا مەگەر تەنها مەبەستیان پێ ئەوە نەبێ کە خۆیان بە ڕۆشنبیر پیشان بدەن و خۆیان جیاکەنەوە لە خەڵک و خۆیان پێ بەدەرخەن. ئەم شێوازی بەکارنانی وشە غەریبانە خەزووی زمانەکانە دەیانەوێ گیانی زیندوی لێ بستێننەوە. دەبا ئەم نووسەرانە لەخوا بترسن و بەخۆیان دابێنەوە و بە قسەی پێغەمبەری ئازیزمان بکەن، با بە گوێرەی عەقڵی خەڵک شت بنووسن وتار بدەن و قسە بکەن، گەر خۆیان بە مسلمان لە قەڵەمە دەنووشێن کەوتەی پێغەمبەری خوان گەرنا با ناوێکی تر بۆ خۆیان دابڕێژن. 5 قسەکردن بە شێوازێکی وا نە زۆر کورت و نەدرێژ وەرزکەر بێت. لە ئادەبی شیرینکردنی قسە و گفتوگۆ ئەوەیە نەگاتە ڕادەی کورت بڕینەوە یان درێژ دادڕی و خەڵک لێ وەرز بوون. ئەمەش بۆ ئەوەیە کاتە ئەو کەسە گوێ ڕائەگرێ بە دڵ گوێ بگرێ. مسلم لە جابوری کوڕی سەمڕ ڕزای خوای لێبێ دەجێڕێتەوە. جابر گوتی كنت أصلي مع النبي صلى الله عليه وسلم فكان صلاته قصدا وخطبته قصدا. لەگەڵ پێغەمبەری خوا نوێژم دەکرد نوێژەکەی وتارەکەی مامناوەندی بوو واتە نە زۆر کورت و نە زۆر درێژ. هەروەها ئیمامی ئەحمەد و ئەبوو داود لە حەکیمی کوڕی حەزام ڕزای خوای لێبێ دەجێڕێتەوە کە گوتێتی شهدت مع رسول الله صلى الله عليه وسلم جمعة فقام متوكئا على عصاه أو قوس فحمد الله وأثنى عليه فكانت كلمات خفيفات طيبات مباركة. لەگەڵ پێغەمبەری خوا لە نوێژی هێنی ئامادە بووم جا پێغەمبەر لەسەر گۆپاڵێک یان کەوانێک وەستا و سوپاس و ستایشی خوای کرد و چەند وشەیەکی سووک و پیرۆزی و باشی گوت. 5 گوێڕاگرتن بۆ ئەو کەسانی قسە دەکەن. لە ڕەفتاری جوانی مسلمان ئەوەیە کاتێکێکی قسەی بۆ دەکات گوێ بۆ شل بکات و گوێ بە شتێکەوە سەرقال نەکات یان تەمەشای تەلەڤیزیۆن یا ڕووی لە شتێکی دیبێ کە قسەی بۆ دەکرێت. هاوڵە بەڕێزەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم کاتێک کە پێغەمبەر قسەی بۆ دەکردن زۆر بە گرنگیەوە گوێیان بۆ ڕادەگرت
بۆ خۆیان بە شتێکی ترەوە سەرقال نەدەکرد. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گوێی بۆ ئەو کەسە دەگرت کە داهاتە لای قسەی لەگەڵ دەکرد یان پیسایی لێ دەکرد. هەندێک کەس هەیە کە قسەی بۆ دەکەی خۆی بە شتێکەوە خەریدەکان یان ڕووی لە تۆ نییە. بەڕاستی ئەوە بێڕێزیە. مسلمان دەبێ ئاسیار بێ، هەستی خەڵک ڕابگری و گوێ بۆ قسەکانیان شل بکات. ئەگینا کەسی قسەکرد بە سایەکی سووک و ناڕێزانە دێتە بەرسایی. شەشەم، قسەکردن بە خەندە و ڕووخۆشیەوە. ئیمامی ئەحمەد لە دەرداوە ڕەزای خوای لێ بێ دەجێڕێتەوە کە گوتێتی کاتێک ئەبوو دەردا قسەی دەکرد بە خەندە و قسەکردنەوە قسەیە کرد. خەڵکیش دەیانگوت ئەبوو دەردا گەمژەیە لەبەرەوە بە خەندەوە قساکە. ئەبوو دەردا گوتی نەمبینیم و نەمبیستووە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم قسەیەکی کرد بێ بە خەندە و نەیەگوتی بێ. جا ئەبوو دەردا کاتێک قسەیە کردم بە خەندە بوو لەبەرەوەی پێغەمبەری صلی الله علیه وسلم وای کردبوو. هەروەها موسلیم لە سەماکی کوڕی حەرب دەجێڕێتەوە کە گوتێتی قلت جابر بن سمرة رضي الله عنه أكنت تجالس رسول الله صلى الله عليه وسلم؟ فقال جابر نعم كثيرا، كان رسول الله صلى الله عليه وسلم لا يقوم مصلاه الذي فيه يصلي صبح حتى تطلع الشمس، فإذا طلعت قام، وكانوا يتحدثون والرسول جالس فيأخذون في أمر جاهلية فيضحكون ويتبسم. وجابر كوري سمرم قلت لە کۆر و دانیشتنی پێغەمبەر صلی الله علیه وسلم ئامادە بووی؟ جابر گوتی بەڵێ، زۆربەی جار ئامادە بووم. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەو شوێنەی خۆی هەڵنەدەستا کە نوێژی بەیانی تێدا دەکرد تا ئەو کاتەی ڕۆژ هەڵدات. ئەو کاتە هەڵدەستا و دەڕۆی جا لەو کاتێککە پێغەمبەر دادەنیش هاوڵە بەڕێزەکانی باسی کردەوەی پێشانی جاهیلی خۆیان دەکرد کە چیان کردووە، جا دەستیان دەکردە پێکەنین. پێغەمبەریش خەندەی دەهاتە سەر لێو. ئەمانەی باسکران ڕەفتاری مسلمانی مرتەزیمە تا کردەوەکانی پێبڕازێنێتەوە خۆی لە کاتی قسەکردن و گفتوگۆدا شیرم بکات. ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی گاڵتە و سوحبەتدا. مرۆڤی مسلمان بۆی هەیە گاڵتە لەگەر براکەی بکات، بەڵام لە سنوورێکی دیاری کراودا نەبێتە بێ ئاگایی لە یادی خوا. ڕەنجاندنی دڵی برای مسلمان. گارتەکردن چەند ئادابێکیەیە کە زۆر پێویستە مسلمانان پەیڕەوی بکەن و پابەندی بن کە ئەمانن. یەکەم، زۆر گاڵتە نەکردن و زیادڕەوی تێدا نەکردن. وەک ئەنەس ڕەزای خوای لێ بێ گوتێتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویەتی من نە ئەهلی یاری گاڵتە و لەهوم نە ئەوانیش لە منن. زۆر گاڵتەکردن وا لە مسلمان دەکات کە ئەرکە ئاساییەکەی لەبیر بچێتەوە کە بەندایەتی خوا و گێرانەوەی حوکمی خوایە لەسەر زەوی و پێکهێنانی کۆمەڵگایکی چاک و پاک و سالحە. ئەمەش ئەوە ناگەێنێ کە نابێ مسلمان گاڵتە و یاریەک نەکات، بەڵام ئەمە ئەوە دەگەێنێ کە کاتی جدیەت دەبێت جدی بیت و گاڵتەکردن هەموو دڵمان دانەگرێ. لەناخۆ هاوڵە بەڕێزەکانی پێغەمبەریش گاڵتە و یاریان کردووە. وەک بوخاری لە ئەدەبی مفرەد باز دەکات کانە ئەصحاب النەبی صلی الله علیه وسلم یەتەبادەعون بالبەتیخ. هاوڵەپێکانی پێغەمبەر بۆ گاڵتە و یاری کاڵەکیان بۆ یەکتری داویشتی و بە یەکتریان دادا. لە ڕاستیدا زۆر گاڵتەکردن دەبێتە مراندنی دڵ و ڕق لە یەکتر بوونەوە و نەمانی هەیبەت و ویقار. وەک ئیمامی عومەر ڕەزای خوای لێ بێ فەرموویەتی هەر کەسێک زۆر پێ بکەنێ هەیبەت و ویقاری کەم دەبێتەوە، هەر کەسێک سوحبەت و گاڵتە بکات پێی سووکە بێت. دووەم، لە کاتی گاڵتەکردنەکەدا نابێ مەبەستت پێی ئازارگەاندن و دڵئێشانی هیچ کەسێ بێ. زۆر کەس هەن تەنانەت لە نێو مسلمانانیش گاڵتە ئەکرێ کە بەمەستی بێ ئازاردانی دڵی مسلمانە. دیارە ئەمەش کارێکی ناشیاوی مسلمانانە و پێغەمبەری خوا قەدەغەی کردووە لەم جۆرە گاڵتانەی کە دەبێتە ئازاردان و هەزبریندارکردنی مسلمانان. وەک لە سنەنی ئەبی داود و ترمزی هاتووە لە عەبدوڵای کوڕی سائیبەوە، ئەویش لە باوکیەوە لە باپیریەوە کە گوێی لە پێغەمبەری خوا بۆ گێڕاویەتەوە کە دەیفەرموێ با هیچ کەسێک لە ئێوە شتێکی براکەی بە گاڵتە یان بەڕاستیش لێی نەبات و نەشارێتەوە، هەر کەسێکی گۆپاڵی براکەی بر با بۆی بگێڕێتەوە. لە زەنجی خەندەق زەیدی کوڕی سابت لەگەڵ مسلمانانی خۆلی ئەگواستەوە پاشان زۆر ماندوو بوو، سەرخەوێکی شکان. جا عەمارەی کوڕی حەزم هاتوو چەکەکەی لێبر کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەمەی زانی یەکسەر قەدەغەی ئەم کاری کرد. هەروە بەزار و تەبەرانی و ئیبن حەیبان لە حامڵی کوڕی ڕەبیحەوە ڕەزای خوای لێ بێ دەجێرنەوە کە پیاوێک پێڵاوی پیاوێکی برد بە گاڵتە و لی شاردەوە. جا کە ئەمەیان بۆ پێغەمبەر جێراوە، پێغەمبەر فەرمووی مسلمانان مەترسێنن چونکە ترساندنی مسلمان زوڵم و ستەمێکی زۆر گەورەیە. هەروەها ئەبوو داود لە عەبدوڕەحمانی کوڕی ئەبی لەیلا دەجێڕێتەوە کە گوتێتی هاوڵەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم دەڕۆیشتن، پاشان پیاوێک لەوان خەوی لێکەوت. جا هەندێکیان هەڵسان ئەم گۆریەی کە ئەم پیاوە پێی بوو لێیان بر. پیاوەکەش کە هەڵسا ترسا. ئینجا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی بۆ مسلمان حەڵال نییە و حەرامە برا مسلمانەکەی بترسێنێ.
ئێمە لەکوێ لە ئاست و ئەم فەرموودە بەڕێزانە لە کاتێکدا خۆمان بە شوێنکەوتەی ڕێبازی ئیسلام دادنین. سێیەم، لە گاڵتەکردندا نابێ قسەی درۆی تیابێ. زۆر کەس هەن لە دانیشتنی مەجلیسێکدا بۆ ئەوی بڵێن فلانە کە سوعبەت چی و قسە خۆشە هەڵدەستێ بە جێرانەوەی نوکتە و درۆی پێکەنی ناوی. لەوانەشە خۆی بە مسلمان بزانێت کە بێ ئاگایە لە هەرشەی پێغەمبەر صلی الله علیه و سلم لەو کەسانەی کە قسە دەجێڕنەوە بە درۆ تا خەڵک پێ بکەن، وەک ئەبوو داود، ترمزی و نەسائی و بەیهەقی بوزری کوڕی حەکیم لە باوکی لە باپیرەی ڕەزایخوایان لە بێدەجێڕنەوە کە گوتێتی گوێم لە پێغەمبەری خوا بوو دەیفەرموو ماڵوێرانی و چاڵی دۆزەخ بۆ ئەو کەسێک کە قسە دەکات بۆی خەڵک پێ بکەن و لە کاتێکدا قسەکەی درۆیان. جا پێغەمبەر دووجار پێی دەڵێ ماڵوێرانی بۆ ئەو کەسە. هەروەها لە نەواسی کوڕی سەمعانەوە کە گوتێتی پێغەمبەری خوا فەرمیەتی گەورەترین خیانەت ئەوەیە کە قسەی درۆ بۆ برا مسلمانەکەت بکەی لە کاتێکدا ئەو باوەڕ پێ بکات وا بزانێ قسەکەت ڕاستە. هەروەها ئەبوو هورەیرە ڕەزای خوای لێ بێ گوتێتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمیەتی ئیمانی مسلمان بە تەواوی هەموویدا نامەزرێ تا لە گاڵتەکردن واز لە درۆ نەهێنێ و واز لە دەمەتەقی و مجادلە نەهێنێ ئەگەرچی ئەویش ڕاست بکات. دەمێکە شتێکی زۆر ناشیرن خۆی خزاندۆتە ناومان، ئەمەش بە پێشوازیی گەرمەوە قبوڵمان کردو ئەویش درۆی نیسانە کە لە ڕاستیدا ئەمە ڕەفتارێکی بەدکاری ناشیرنی ڕۆژ ئاوایە بۆ ئێمەیان نردووە تا ڕەوشتی ئێمەی پێبڕوشێنن. ئیبن بەکار لە زەیدی کوڕی ئەسلەم دەجێڕێتەوە کە ژنێک هەبوو پێیان دەگوت ئەیمانی حەبەشیە هاتە لای پێغەمبەر خوای صلی الله علیه وسلم و گوتی مێردەکەم بانگت دەکا. پێغەمبەریش فەرمووی مێردەکەت چییە؟ مێردەکەت ئەو پیاوەیە کە سپیایی بەچاویەوەیە؟ ژنەکەش گوتی چاوی سپیایی پێوە نییە. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی نەخێر سپیایی بەچاویەوەیە. ژنەکە گوتی بەخوا سپیایی بەچاویەوە نییە. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی هیچ کەسێکی سپیایی بەچاویەوە نەبێ مەبەستی پێی سپیایی ناوەوەی چاو بووە. هەروە ترمزی لە حەسەنی بەسری ڕەزای خوای لێ بێ دەجێڕێتەوە کە گوتێتی پیرێژنێک هاتە لای پێغەمبەر صلی الله علیه وسلم گوتی ئەی پێغەمبەری خوا دوعام بۆ بکە خوای بەخشندە بم باتە باشت. پێغەمبەر فەرمووی دایکی فڵان پیرێژن ناسنە باشتەوە. گوتی پیرێژنەکە بە گریانەوە ڕۆیشت. پێغەمبەر فەرمووی پێی بڵێن ئەو بە پیرێژنی ناستە باشتەوە بەڵکو بە گەنجولاوی دەچێتە باشتەوە. ئەدەب و ئاکاری مسلمان لە پیرۆزبایی کردندا. لە ڕەوشتی جوانی مسلمان ئەوەیە کاتێک برایەکی مسلمان ژندێنێ یان خوشکێکی مسلمان شوودەکان یا منداڵێکی پێدەبەخشرێ پیرۆزبایی لێ بکات. وەمەش ئادابەکانیانە. یەکەم، کاتێک مسلمانێک خۆشی و شادیەک ڕووی تێدەکات دڵخۆشی خۆتی بۆ بەدەرخە و گرنگی پێ بدە. بەڵگەشمان ئەوەیە کە لە سەحیح بوخاری موسلیم داهاتوە کەعب دەڵێ گوێم لە دەنگێک بوو هاواری دەکرد بە بەرزترین دەنگ و دەیگوت ئەمە کەعبی کوڕی مالیک مژدەدە لێوێ. جا خەڵکەکە هاتن پیرۆزباییان لێکردین و یەکسەر من دەرچووم تا بگەمە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. پۆل خەڵک پیرۆزباویان قبولکردنی تەوبەیان لێکردم. دەیانگوت تەوبەی قبولکردن لای خوا پیرۆز بێ. تا گەیشتمە مزگەوت و بینم خەڵکەکە بە دەوری پێغەمبەرن. جا یەکسەر تەڵحەی کوڕی عەبیدەڵڵا بەغاردانەوە هاتە لام و تەوقەی لێگەکردن و پیرۆزبایی لێکردم. کەعب ئەم هەڵوێستەی تەڵحەی هەرگیز لەبیر ناچێ. کەعب گوتی کاتێک سەلامم لە پێغەمبەری خوا کرد صلی الله علیه وسلم لە خۆشیان دەموچاوی ئەدرەوشایەوە. فەرمووی مژدەت بێلێت بە چاکترین ڕۆژ کە بەسەر تێپەڕیوە لەو ڕۆژەی لەدایک بووی. دووەم، لە کاتی بۆنە و مناسەبەدا وشەی جوان و ناسک دەربڕین دوعای خێرکردن. ئیسلامی بەرنامەی داڕێژرا و پەروەردگار جیهانیان هیچ شتێکی کۆمەڵایەتی فەرامۆژ نەکردووە تەنانە قسە و وشە و دوعای جوان و ناسکی داناوە بۆ پیرۆزبایی کردن کە پێویستە مسلمانان لە بیری نەکەن و لە ژیانیاندا پەیڕەوی بکەن و خەرچیش لێیان فێر بێت. لەمانەش وەک یەکەم، پیرۆزباییکردن یەکێک گەرخوا منداڵی پێبەخشی. گەرخوا منداڵێکی بە مسلمانێک بەخشی وا چاکە پیرۆزبایی لێ بکەن و بڵێن بارەکە الله لەک و بارەکە عەلەیکە وەرزقەکە میثلەو. دووەم، پیرۆزباییکردن لەو کەسەی لە سەفەر هاتۆتەوە پێویستە بڵێن الحەمدولله الذی سەلەمەکە وەجەمەکە الشەمل بیکە و ئەکرامیکە. سێیەم، پیرۆزباییکردن لەو کەسەی لە مەیدانی جیهاد دێتەوە. ئەو کەسی کە لە جیهاد دەگەڕێتەوە باشە پێی بگوترێ الحەمدولله الذی نەسڕەکە و ئەعەضەکە و ئەکرەمەکە. واتە خاتو عائیشە بە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووە کاتێکە لە جیهاد گەڕاوەتەوە مسلیم و نەسائی غەیری ئەوانیش لە خاتو عائیشە دەجێڕنەوە کە گوتیەتی پێغەمبەری خوا لە جەنگێک گەڕایەوە کاتێک هاتەوە پێشوازیم لێ کرد و دەستی بگرت و گوتم سوپاس بۆ خوا کە سەری خستی و بە عیزەتی کردی و ڕێزی گرتی. چوارەم، پیرۆزبایی کردن لەو کەسەی کە لە عەج دێتەوە. ئەو کەسێک کە لە عەج دەگەڕێتەوە وا باشە پێ بگوترێ قبل الله حەجەکە وغەفەر ذەنبەکە وأخلف نەفەقتەکە. ئەم جۆرە پیرۆزباییە پێغەمبەری خوا بە کوڕێکی گوتووە کە لە عەج گەڕاوەتەوە. ئیبن سەنی لە ئیبن عومەر گێڕاویەتەوە. پێنجەم، پیرۆزباییکردنی ژنهێنان و شوکردن.
کاتێک کەمارەی کچێک و کوڕێگەر دەبردرێ وا باشە سنەتە کە پیرۆزباویان لێ بکرێ و بکوترێ بارەک الله لەکە و بارەکە عەلەیکە و جەمع بەینەکوما فی خەیر. واتە ئەوانش لە ئەبو هورەیرە ڕەضای خوا لێ بێجێرنەوە کە کاتێک یەکێک ژنی بهێنایە یان شووی بکردایە پێغەمبەر صلی الله علیه و سلم ئەیفەرموو بارەک الله لەکە و بارەکە عەلەیکە و جەمع بەینەکوما فی خەیر. شەشەم پیرۆزباییکردن لە کاتی جەژندا. وا باشە لە دوای نوێژی جەژن مسلمان بە برای مسلمانی برێت تەقەبەڵ الله منا ومنکە، خوا لە ئێمە و ئێوە وەربگرێ. حەفتەم گەر کەسێک چاکەی لەگەڵ کردی وا چاکە سنەتە پێی بڵێ بارەکە الله لەکە فی ئەهلیکە و مالەکە و جەزاکە الله خەیڕن. ئەمەش وەک نەسائی ئیبن ماجە لە عەبدوڵای کوڕی ئەبی ڕەبیحەیان گێڕاویەتەوە کە گوتیەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم 40,000 لێ قەرز کردم، کاتێک کە پارەی پێبوو قەرزەکەی دامەوە، فەرمووی خوا بەرەکەت بەهاوێتە ماڵ و منداڵ و سامانتەوە، بەڕاستی پاداشدانەوەی قەرزدەر سوپاس و ستایش کردنیەتی. هەشتم لەگەڵ پیرۆزباییکردندا وا باشە دیاری پێشکەش بکرێ. گەرخوا منداڵی بە کەسێک بەخشی یان ژنی هێنا یان شووی کرد وا باشە دیاری پێشکەش بکرێ، وەک لە چەند فرموردەیەکی پێغەمبەرە ئاماژەی بۆ کراوە. یەکەم لە خاتو عایشەوە بە مەرفوعی کەوا پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمیەتی تەهادوا تەحابوا، دیاری بۆ یەکتری ببەن یەکتریتان خۆش دێ. لە ئەبو هورەیرەوەش بە مەرفوعی جێڕاوە دیاری پێشکەشی یەکتری بکەن چونکە دیاری ڕقوقینی دڵدا دەبات. لە ئەنەسەوە بە مەرفوعی دەژێڕێتەوە دیاری پێشکەش بە یەکتری بکەن چونکە دیاری دەبێتە مای خۆشەویستی و ڕقوقین لە دڵدا دەبات. ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی سەردانی نەخۆشدا. مسلمانان کە بەڕاستی برای یەکترین وەک یەک جەستە و لەشوان کە کاتێک ئەندامێکی ئەم لەشە دەوکەوێتە ئازار گشت ئەندامەکانی تری ئەکەونە ئازار. مسلمانیش تا لە ژیانیدا بێت تووشی نەخۆشی و نەساغی دەبێت. نەخۆشیش وەک هەموو کەس دەیزانێ پێویستی بە سەردان و دڵدانەوە و دڕاگرتن هەیە تا ئازاری نەخۆشیەکەی لەسەر کەم بێتەوە. جا بۆ چوونە لای نەخۆش ئیسلام ئەو بەشەشی فەرامۆژ نەکردووە بەڵکو چەند ئاداب و ڕەفتارێکی داناوە پێویستە مسلمانان بۆ خۆیان بەگشتی و منداڵەکانیشیان لێ فێر بکەن. ئادابەکانیش ئەمانن. یەکەم پەلەکردن لە سەردانی نەخۆش. کاتێک مسلمانێک دووچاری نەخۆشی دەبێ وا پێویست و چاکە یەکسەر بچیتە سەردانی، وەک پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمیەتی ئیدا مەرض فەعیدەه، گەر مسلمانێک نەخۆش کەوت یەکسەر سەردانی بکە. دووەم کەممانەوە لای نەخۆش. لە ڕۆژتی جوانی مسلمان لە کاتی سەردان بۆ لای نەخۆش ئەوەیە کە زۆر لای نەمینێتەوە، بە تایبەتی گەر نەخۆشەکە ئافرەت بوو، بەڵام گەر نەخۆشەکە حاڵەتی باش بوو سەرقەی کچەکردنیە بوو ئەو قەیناکە زۆریش لە لای بمێنیتەوە. وا چاکە ڕۆژێک ناڕۆژێک سەردانی نەخۆش بکرێ گەر حاڵەتی چاک بوو. سێم دوعاکردن بۆ نەخۆش. کاتێک دەچیتە لای نەخۆشێک وا بێشە دوعای شفای بۆ بکەی، و ئەم دوعایی کە پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ نەخۆشی کردووە لە خاتو عایشەوە ڕەضای خوای لێ بێ کە کاتێک پێغەمبەر صلی الله علیه وسلم خێزانی نەخۆش بووە چوەتە لای و دەستی ڕاستی بەسەر داهێنا و فەرمیەتی اللهم رب الناس اذهب الباس اشف أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر السقم. خوایا ئەی پەروەردگاری خەڵک نەخۆشی لادە شیفا بنێرە، هەر تۆ شیفادەری و هیچ شیفایەکی نەخۆش نییە جگە لە شیفای تۆ، شیفایەک بنێرە کە نەخۆشی بەدواوە نەبێ. چارەم دەست خستنە سەر شوێنی ئازارەکە و دوعا خوێندن بەسەریدا. لە ئەبی عەبدوڵڵای عوسمانی کوڕی ئەبی عاسە کەوا لە لەشیدا شوێنێکی ئازاری هەبووە بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووە کەم ئازاری هەیە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێی فەرمووە ضع يدك على الذي يألم من جسد قل بسم الله 3 وقل 7 مرات أعوذ بعزة الله. دەست لەسەر ئەو شوێنەدا بنێ کە ئازار بەلەشت ئەگەیەنێ 3 جار بێ بسم الله، 7 جاریش بێ أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاز. پەنا دەگرم بە حیزەت و هێز و توانای خوای گەورە لە خراپەی ئەو شتەی کە هەمە و حەزەریش وەرئەگرم. پێنجەم وا چاکە لە ئەحواڵی نەخۆش پرسیار بکرێ. لە ئیبن حەباسەوە کەوا عەلی کوڕی ئەبی تاڵیب ڕەضای خوای لێ بێ دەژێڕێتەوە لە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هاتە دەرەوە کە نەخۆش بوو بەو نەخۆشیەکە گیانی پێسپار. جا خەڵکەکە گوتیان ئەی باوکی حەسەن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حالی چۆنە؟ گوتی سوپاس بۆ خوا چاکە. شەشەم وا چاکە لە لای سەری نەخۆشدا بنیشی. ئەمەش وەک کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاوای ڕەفتار کردووە، وەک ئیبن حەباس ڕەضای خوای لێ بێ گوتێتی کاتێک پێغەمبەر صلی الله علیه وسلم سەردانی نەخۆشیەکەن لە لای سەریدا ئەنووشوو پاشان 7 جار ئەیفەرموو ئەسأل الله العظیم رب العرش العظیم ئەن یەشفیک. جا ئەگەر ئەزەر دوای بخرێ ئەوە لەم نەخۆشیە چاگە بیتەوە. حوتەم دڵدانەوەی نەخۆش و ئاوات خواستن بە چاکبوونەوەی تەمەند درێژیە. ئەم سیفەتە دڵڕەفێنیە کاریگەریەشی بەتینی هەیە لەسەر دڵ و
دەرونی نەخۆش هەروە دەبێتە دڵخۆشکردن هیوا پێدانی. ئەبی سەعید خودری ڕەضای خوای لێبێ گوتێتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمیێتی گەرچوونە لای نەخۆش داوای تەمەندرێژی بۆ بکەن چونکە ئەمە هیچ شتێک ڕەت ناکاتەوە و دلیشی پێ خۆش نییە. هەشتم وا چاکە داوای دوحا لە نەخۆش بکەیت وەک ئیبن ماجە و ئیبن سنی لە عومەری کوڕی خەتابەوە ڕەزای خوای لێبێ دەجێڕنەوە کە گوتێتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمیێتی گەرچووتە لای نەخۆش پێی بڵێ دوعات بۆ بکات چکە دوعاکەی وەک دوعای فریشتەکان وایە. نۆیەم گەر نەخۆشێک لە حاڵەتی گیاندان بوو لا ئیلاهە ئیلڵڵاه بیر بخرێتەوە. ئەبی سەعیدی خودری ڕەضای خوای لێبێ گوتێتی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمیێتی ئەو نەخۆشانی لە حاڵەتی مردندان پێیان بڵێن لا ئیلاهە ئیلڵڵاه برێن چونکە هەر کەسێک لە کاتی گیاندانی کۆتا قسەی لا ئیلاهە ئیلڵڵاه بێت دەچێتە باشتەوە. ئەدەب و ئاکاری مسلمان لە پرسە و تەعزیەدا. پرسە و سەرخۆشی چەند یاسا و ئادابێکی تایبەتی هەیە کە پێویستە مسلمانان پەیڕەوی بکەن و خۆیان دوورخەنەوە لە ئاکاری دابوونەری تەنەفامیەکانی ئەمڕۆ. یاسا و ئادابەکانیش ئەمانن. یەکەم دوعاکردن و پاداشدانەوە بۆ خاوەن پرسەکە. ئیمامی نەوەوی لە کتێبەکەی ئەذکاردا دەڵێ باشترین قسەکە بە خاوەن مردوو بگوتری ئەوەیە کە لە سەعید بوخاری مسلم دەهاتووە لە ئوسامەی کوڕی زەیدەوە کە گوتێتی یەکێک لە کچەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم نێدرایە لای پێغەمبەر صلی الله علیه وسلم تا بانگی بکەن و پێ بڵێن منداڵێکی کچکەی لەسەر مردنە. پێغەمبەریش فەرمووی بگەڕێەوە لای و پێ بڵێ إن الله ما أخذ وله ما أعطى وكل شيء عنده مسمى فمرها فلتصبر ولا تحتسب. خوای گەورە بۆی هەیە ئەوەی هەیە بیباتەوە بۆیشی هەیە کە بیبەخشێ هەموو شتێکیش لای ئەو ماوەی دیاری کراوە جا پێی بڵێ بە ئارام بگرێ و داوای پاداش لە خوای بکات. دووەم بە باشدانانی چێژ دروستکردن بۆ خاوەن مردوو بۆ پتەوکردنی پەیوەندی کۆمەڵایەتی ئیسلام بەباشی داناوە کە خواردن بۆ ماڵی خاوەن مردووەکە بکرێت چونکە ماڵە مردووەکە لەبێر دڵتەنجی و خەمباریان لەوانەیە نەتوان بەم کارە هەڵسن. ئەمەش بەپێی ئەو گێڕانەوەی کە ئەبوو داود و ئیبن ماجە و ترمزی لە عەبدوڵای کوڕی جەعفەر گێڕاویانەتەوە کە گوتێتی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمیێتی خواردن بۆ ماڵی جەعفەر دروستکەن چونکە ئەوان شتێکیان بەسەراتوە کەوای لێکردن سەرقاڵ بن و نەتوان چێژ دروستکەن. سێیەم بە دەرنەخستنی دڵخۆشی و ڕووخۆشی بەرامبەر ئەو کەسانەی کە پرسەنامەیان لێ دەکرێت و یان دڵیان دەدەیەوە. لە کاتێدا کە یەکێک دەمرێ مسلمانی پابند بە دینی خوا هەرگیز کارێکی وا ناکات کە خەڵک بە سووکی سەیری بکەن و بە خراپی باسی بکەن و ئیسلامیش پێرەش و ناشرم بکات بەڵکو لەم کاتەدا دڵنەوایی و کەسوکاری مردووەکە دەداتەوە چ بە ئاەت بێیان بە فەرموودە شیرنەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم یان بە سەراتێکی واقعیانی ئیسلامی. لەو کاتانەشدا پێناکەنێ و تەنانەت خەندەش نایەتە سەر لێ و قسەی پڕوپوز ناکات و نوکاتی پێکەنین هێنەر ناهێت وەک لە تازیەکانی ئەمڕۆ دەبیندرێت. ئەدەب و ئاکاری مسلمان لە کاتی پژمین و باوەشێکداندا. لەو ئاداب و ڕەفتارە جوانانەی ئیسلامی خۆشەویستمان بۆی داناوین کە لە ناو کۆمەڵگە پیادەی بکەین ئادابی پژمین و باوەشکە کە پێویستە خۆمان و مناڵەکانیشمان فێر بکەین بەو شێوەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕێنمایی کردین. یەکەم کاتێک مسلمان دەپژمێ دەڵێ ئەلحەمدولله پێویستە پێی بڵێ یەرحەمەکم الله ئەویش برێ یەهدیکم الله وەیەسلع بالەکم. دووەم ئەو کەسەی دەپژمێ گەر نەیگوت ئەلحەمدولله تۆ پێی ناڵێ یەرحەمەک الله. ئەمەش وەک مسلم لە ئەبی موسا ڕەزای خوای لێبێ گێڕایەتەوە کە گوتێتی گوێم لێبوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی گەر یەکێک لە ئێوە پژمی و سوپاسی خوای کرد واتە گوتی ئەلحەمدولله ئێوەش دوعای پژمینی بۆ بکەن واتە بڵێن یەرحەمەک الله. بەڵام گەر پژمی و نەیگوت ئەلحەمدولله ئەم دوعای بۆ مەکەن. سێیەم لە کاتی پژمیناوە باشە دەستیان دەسەسەرێک بخرێتە سەر دەم و بە گوێرەی توانانی هەڵدرێ دەنگی زۆر بەرز بێت. چوارەم گەر یەکێک لە 3000 زیاتر بپژمێ پێی ناڵێن یەرحەمەک الله وەک مسلم و ئەبوو داود ترمزی لە سەلمەی کوڕی ئەکوەح ڕەزای خوای لێبێ دەجێڕێتەوە کە گوتێتی پیاوێک هاتە لای پێغەمبەر و پژمی و منیش لەوێ ئامادە بووم و ئاگام لێبووم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی یەرحەمەک الله. پاشان بۆ دووەمین جار و بۆ سێمین جار پژمیەوە دیسان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی یەرحەمەک الله ئەوم پیاوە تووشی هەڵامەت بووە. لەبەر ئەوە ئەگەر یەکێک لە پاش 3000 پژمی پێی ناگوترێ لە یەرحەمەک الله وەک ابن سەنی لە ئەبوڕێ دەجێڕێتەوە کە دەڵێ جەم لە پێغەمبەری خوا بۆ فەرمیەتی گەر یەکێک لە ئێوە پژمی بە ئەوەی لەگەڵی دانیوە پێی بڵێ یەرحەمەک الله بەرام گەر لە 3000 زیاتر پژمی ئەوە تووشی هەڵامەت بووە یەکێکیش لە پاش 3000 پژمی پێی ناگوترێ یەرحەمەک الله. پێنجەم گەر نامسلمان پژمی وا باشە پێی بڵێ یەهدیکم الله. ئەمەش وەک ئەبوو داود و ترمزی لە ئەبوو موسای ئەشعەری ڕەزای خۆیان لێبێ دەجێڕێتەوە کە گوتێتی جوولەکەتان لای پێغەمبەر بخوا صلی الله علیه وسلم دەپژمین و بە ئاوات بوون پێغەمبەر صلی الله علیه وسلم پێیان برێ یەرحەمەک الله واتە خوا ڕەحمتان پێ بکات. بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم دەیفەرمی یەهدیکم الله وەیەسلح بالەکم
خۆیان هیدایەتتان بدات و ئەحواڵتان باش بکات. شەشەم گەر ئافرەتێکی نامەحرەم پژمی وا باشترە کە پێی نەڵێ یارحەموکڵڵا. بۆ چوونی زۆر لە زانە موشتەهیدان ئەوەیە کە گەر ئافرەتێکی بێگانە جگە لە دایک و خوشک و ژن و پور و کچەزا و ژنی باوک بپژمێ کە ڕاحەتی هەیە بە ڕادەیەکی حەرام کە زۆر پیاوی بێگانە پێی بڵێن یارحەموکڵڵا. بەڵام گەر ئافرەتەکە پیر بوو ئەوەیان قەی ناکە. دیار ئەمەش بۆیە کە ڕاحەتی هەیە تا دەرگای ڕێگا خۆشکردنی گوناه و تاوان بخرێ. ئیبن جوزی دەڵێ لە ئیمامی ئەحمەدی کوڕی حەنبەلەوە وەرمان گرتووە کە پیاوێکی خواناس و خواپەرست لای بووە جاژنەکەی ئیمامی ئەحمەد پژمیوە پیاوەکە خواناسەکە پێی گوتووە یارحەموکڵڵا. ئیمامی ئەحمەدش گوتێتی خواناسێکی نەزانە بەوەی کە ڕاحەتی هەیە بە ئافرەتێکی بێگانە بگوترێ یارحەموکڵڵا. ئەمانەی باسکران سەبارە بە پژمین بەڵام ئاداب و ڕەفتاری مسلمان لە کاتی باوەشکدان بەم شێوەیە خوارەوەیە. یەکەم بەگوێرەی توانانە هێرێ باوەشک بێتەوە و دەم نەکردنەوە. ئەم ئاداب و ڕەفتاری ئێستا باسیەکەین ئاکاری ئیسلامی کۆمەڵایەتیە کە کەس لێی نابوردرێ کەویش باوەشکە. دیارە لە کاتی باوەشکدان دەمکردنەوە شێوەی مرۆڤ چەند ناشرین دەکات و کەسایەتی مرۆڤ دێنێتە خوارەوە. ئەبوو هورەیرە ڕەزای خوای لێبێ گوتێتی پێغەمبەری صلی الله علیه وسلم فەرمیێتی خوای گەورە پژمینی خۆش دێ و حەزی بە باوێشک نییە. گەریەکێک لە ئێوە پژمی گوتی ئەلحەمدوللا ئەوە لەسەر هەر مسلمانێکە کە گوێ بیستێتی پێی بڵێ یارحەموکڵڵا. باوەشکاتنەوە لەلایەن شەیتانەوەیە. جاگەرێکێکتان باوەشکی هاتەوە بابی گەڕێنیتەوە بە گوێرەی تانانە هێڵێ باوەشکی بێتەوە چونکە کاتێک یەکێک لە ئێوە باوەشی دێتەوە شەیتان گاڵتەی پێدەکا و پێی پێدەکەنی. دووەم گەر باوەشکات دەست لەسەر دەم دابنێ. ئەمە ژۆک مسلیم لە ئەبی سەعیدی خودری ڕەزای خوای لێبێ دەجێڕێتەوە کە گوتێتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمیێتی گەر یەکێک لە ئێوە باوەشی هات با دەستی لەسەر دەمی دابنێ چونکە شەیتان نێوەی دەچێتە ژوورەوە. سێەم دەنگ بەرز نەکردەوە لە کاتی باوەشکداندا وەک مسلیم و ئەحمەد و ترمزی گێڕاویانەتەوە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمیێتی خوای گەورە پژمینی خۆش دێ و حەزی لە باوەشک نییە. جاگەریەکێکتان باوەشکتان هات با نێڵێ هاها چونکە ئەمان لە شەیتانەوێ و پێی پێدەکەنێ. ئیتر لە کۆتاییدا داوا لە گشت مسلمانێک دەکەم یەکەمیان لە خۆمەوە بەم ئەدەب و ئاکار و جوان و بەڕێزانەی ئیسلام و ئاکاری کردەوەکانمان پێی بڕازێنێتەوە و پەیوەندی کۆمەڵایەتیمان پێ بەهێز بکەین. هەڵبەت ئەم ئاداب و یاسا و ئاکارانەی ئیسلام سەنجمەعەکی مسلمانە کە دەتوانێت لە کۆمەلگەیەکدا پیادەی بکات و بە خەڵکانی ئالمانی و خۆناسکردن بە ڕۆشنبیر بسەلمێنێ کە ئەمە ئاکار و ئادابانەی پەیوەری ڕاستەقینەی ڕۆشنبیری و مەدەنیەتە نەک زانستێکی ڕووتی ڕق و وشک. داواکارم لە خوای بەخشندا کە دڵەکان و کردەوەکانمان گفتارمان ئاکار و ڕەوشمان وا لێ بکات بە پێی شەریعەتە بێوێنەکەی خۆی بکات و گوناه و تاوانەکانمان لە سەرشان هەڵگرێ و بیخاتە سەرشانی موشریکان و کافران و دوژمنانی خۆی. ئێمەش بە بەهشتی ڕازا و دڕفێن شار بکەین. ئامین. لێرە داهاتینە کۆتایی خوێندنەوەی کتێبی ئادابی کۆمەڵایەتی لە قورئان و سوننەتدا. هیوادارم سوودتان لێ وەرگرت بێت.